بڕۆ بڕۆ ناو هینەوە ئێستا من لای خەمە سەر ئەم کاتەتان باش دۆستان ئازیزان جارێکی کە وا بە یەک گەشتینەوە و بەو هیوایی بتوانین بابەتێکی تێر و تەسەل جارێکی کە لە ڕێی هونەرمەندی دیزاینەر و گرافیک و پۆستەر زان بتوانین شتێک تەوەرێکی باش وابێت کە ببێ بە بنەمایەک، ببێ بە سەرچاوەیەکی باش بۆ فلیمسازان و بۆ ئایندەی فلیمسازی کوردی. ئەڵبەتە هەموومان ئەزانین پۆستەر، پۆستەری فیلم یەکێکە لەو تایبەتمەندیانەی کە بتوانێت زۆرترین ڕوانەر، بینەر، جەماوەر بۆ خۆی ڕابکێشێت. ئەگەر هاتوو پۆستەرەکە توانی لە ناواخنی فلیمەکە، لە ناوەڕۆکی فیلمەکە، وەکو logline، با بڵێین وەکو دێڕنامەی فلیمەکە، وەکو ئەو نامەیەی کە بە چەند دێڕێک ئەمانەوێ لە فلیمەکە بیگەیەنین، بابەتی فیلمەکە بگەیەنین، پۆستەرش بە هەمان شێوەیە، بەڵام ئەمەی پۆستەر ئەم جارەیان جیایە وەکو دێڕنامە نییە، چونکە دێڕنامە زیاتر بۆ کەمپەنییەکانە، زیاتر بۆ نووسەرانە، بۆ ئەکتەرانە، بۆ گروپی کارکردنەکەیە، بەڵام پۆستەر بۆ گشتییە، بۆ زۆرینەی خەڵکە، بۆ هەموو توێژەکانی خەڵکە، ئەبێت تۆ ئیش لەسەر ئەو چەمکە بکەی کە چۆن هەموو توێژەکانی خەڵک ڕائەکێشی بیهێنیتە هۆڵەکەوە بۆ ئەوی فلیمەکە ببینێ. جاری پێشوو لە بەشی یەکەم کاکە ڕێناس کۆمەڵێ چەمکی جوانی ڕوون کردەوە، ئەکادیمی ڕوون کردەوە لەسەر پۆستەرە جیهانیەکان تا ڕادەیەک ئەوانەی کە باسی کرد لە پۆستەرە کلاسیکیەکان بوو. ئێستا لەوەیە ئەم جارەیان لەم بابەتەی ئەم جارەمانە لە بەشی دووەما بێینەوە سەر هەمان شت بە ڕاگوزەرێک بە بەوەی کلاسیک و بە پۆستەرە کۆنەکان و بێتە ناوەوە بزانین پۆستەری جیهانی چیان کردووە و پاشان ئیتر بزانین خۆی چیڵێت کاکە ڕێناز گیان یاخوا بەخێر هاتی بان دیەمان خۆشحاڵ جارێک شاد بووینەوە لە بەشی دووەم. زۆر سپاس منیش زۆر خۆشحاڵم کە جارێکی دیکە بە یەک شاد بووینەوە هیوادارم کاتێکی خۆش بتوانین کاتێکی بەسوود بەیەکەوە بەسەر بەرین. کاکە ڕێناس گیان هەر وەکو ڕاگوزەرێک ئەگەر بتانی باس لە بە کورتیەک زۆر بە کورتیەک بۆی مەسەلەن ئەگە برادێکمان با بڵێن بەشی یەکەمی نەبینی بێت چونکە شەش هەفتەی بەسەرا تێپەڕیوە هەروە ئاگادارێکی بکەیتەوە بۆی وابێت بە تاسوقەوە بچێ سەیری بەشی یەکەم بکات کاکە ڕێنازیان بەڵێ بەڵێ وەکو پێشتر لە بەشی یەکەمی ئەم live ە باسمان کرد پێش شش هەفتە لەمە و پێش باسێکی سەرهەڵدانی پۆستەری سینەماییمان کرد پێشتر کە لە چیەوە سەری هەڵداوە و لە ئەگەر سەماشای لاپەڕی یەک بکەین کە لە لیتۆگرافەوە سەری هەڵدا و هونەری لیتۆگراف بەرەی برەوی دا بە تەکنیکی چاپەمەنی و چاپەمەنی پۆستەر بە تایبەتی لێرەوە شانبەشانی پۆستەری شانۆیی و شانبەشانی پۆستەری بازرگانی پۆستەری سینەمایش دروست بوو چونکە سینەما پێویستی بە مادەیەکی ڕیکلام هەبوو و پۆستەر یەکێک بوو لە بنچینە ئەساسی گرنگەکان بۆ ڕیکلام پاشان باسی ئەومان کرد سەرەتا بە تەنها بە وێنەی دەستکرد بوو دواتر کە فۆتۆ هاتەکایە و فۆتۆگرافی تێدا بەکار هات هەندێک لە ئەو بەشانەمان باس کرد هەندێک لە ژانرەکانی پۆستەرمان باس کرد بە پێی ژانری فیلمەکان ئەگەر فیلمێک بۆ نمونە کۆمیدی بێت پۆستەرەکانی فیگۆری کۆمیدی تیا بەکارهات ئەگەر فیلمی ترسناک بێت ئەو ئەتمۆسفیری پۆستەرەکە بێت ترسناک بێت هەروها ئەو ڕەگەزە گرنگانەمان باس کرد کە لە هەر پۆستەرێکا ئەبێت ڕەچاو بکرێ لەوانە ڕەگەزی تیپۆگرافی و ڕەگەزی ڕەنگ و فۆرم. هەروەها ڕەگەزی ڕەگەزەکانی تریش کە وەکو layout و چۆنێتی دابەشکردنی ئەو شوێنانە چۆنێتی دیزاینکردنی ئەو ڕەگەزانە هەر یەکەیان لە جێگەی خۆیان لە جێگەی شیاوی خۆیان. باسی house style مان کرد. house style واتە ئەو فۆرمەی کە ئەو فیلمەی پێ ئەناسرێتەوە، ئەو ئەو ستایلی ئەو فۆرمەی پێ ناسرێتەوە. بۆ نمونە باسی فیلمی جانگۆمان کرد، جانگۆ کە ئەو خەتەی کە ئەو فۆنتی کە پێی ئەنووسراوە، ئەو تیپۆگرافی کە تیا بەکار هاتووە لە فیلمەکانی ترا بەکار دێتەوە، یان ئەوەی ستار وۆرز، ئەوانەی هەر فیلمێک لەو فیلمانەی جێمز بۆند مەسەلەن ئەو 007 و علامەتی سفر و حوتەکە سیرەکەی بۆ بە house style ێک وەکو علامەتێکی تیجاری لێهاتوو و ئەوانەمان باس کرد. دواتر هاتین لە لە یەکەمین پۆستەری مۆدێرنەوە دەستمان پێکرد، لە باسی جول شارێمان کرد، باسی ئەلفۆنس مۆکامان کرد، چۆن لە پۆستەری شانۆییەوە برەوی سند بەرەو پۆستەری سینەمایی، بەکارهێنانی فۆتۆ و illustration و هەروەها ئەو مەرجانی پۆستەری باش چییە، چۆن ئەو فیکرێ بگەێنین، چۆن دەرهێنانی هونەری بۆ بکرێ، ئایا ڕەنگ چ دەورێکە بینێ لە پۆستەرە، ئەو فۆتۆ فۆتۆگرافی چ دەورێکە بینێ، کارکردنی فۆتۆگرافی، ئەم بابەتانەمان هەمووی باس کرد و هەندێک لەو پۆستەرە گرنگانەی فیلمە گرنگانەمان هەڵبژارد کە وەکو فیلم دەوری گرنگیان هەبوو، بەڵام ئێمە پۆستەرەکانیمان بۆ گرنگن. لە دواترا کە با زۆر درێژی نێمێ باسی کۆنسپتی دروستکردنی پۆستەرمان کرد، چۆن بە چ شێوەیەک تۆ ئەگەڕیت بابەتەکان زانیاری کۆکەیتەوە سەبارەت بەو جمهورەی کە تۆ هەتە، زانیاری لەسەر جمهورەکە کۆکەیتەوە، لەگەڵیانە جۆرێک لە ئامادەکاری بۆ ئەم پۆستەرە ئەکەیت، ئایا هاوشانی ئەو جمهورەی تۆ تا چەندێک کاریگەری لەسەری ئەبێت. دواتر سەرکە هەندێکی تر مەسەلەن ئەو فاکتۆرە گرنگانی کە کە لە پێشخستنی فلیمێکا دەورە بینێکێک لەوانە سەر وەکو فاکتۆرە بازرگانیەکەیەتی، ئەو فاکتۆرە کە چەندێک گرنگە بۆ تەسویقی ئەو فیلمە، کە ئەمە ئەرکی ئەساسی پۆستەرە، یەکەم بەرکەوتەی مرۆڤ، یەکەم بەرکەوتەی بینەر لەگەڵ فیلمەکە لە پۆستەرەکەەوە دەست پێەکە. دواترەوانە هەندێک شتی تر بابەتی تر هەیە کە بە تەفاسیل بچینەوە سەری. repro reproduction واتە دووبارە چاپکردنەوەی پۆستەر لە دوای کە فیلمەکەش تەواو ئەبێ و نیشانە درێ و لە هۆڵەکان درێ، دوایەوە پۆستەر دیسان reproduction ئەکرێتەوە وەکو ماتریاڵێکی بازرگانی بەکاردێتەوە. باسی ئەومان کرد. عیراقی بەوە هەیە کە مەسەلەن تا چەندێک ئەم پۆستەرانە لە دەرونی جەماوەرە کاریگەری بەجێ هێڵە بۆ نەوەکانی داهاتوش. تقریبا هاتینە سەرەوەی کۆمەڵێک کارمان لەوانە باس کرد. ئێستا ئەگەر بتوانین دێینەوە سەر بابەتە سەرەکیەکەی خۆمان، گەشتینە ئەوەی بەکارهێنانی illustration و فۆتۆ لە ناو پۆستەرا چ کاریگەریەکە بێ. ئەگەر بچینە سەر لاپەڕەی 18، لاپەڕەی 18، بەڵێ بابەتەکەمان لێرەوە دەست پێەکەینەوە. ئەوەی کە ئەیبینین لێرە ئەمە illustration ێکە، واتە وێنەیەکی دروستکراوە، فیلمێکی بڵین گۆرانی ئاوازە غینایی پێڵێن بڵین Singin' in the Rain، کە ئەم فیلمە بۆ کاتی خۆی و تا ئێستاش بە شێوازی جیاجیا نیشانە درێتەوە، لە شێوازی مەسرحیاتی گۆرانی یان بە شێوەی ئاوازی، بە شێوەی مەسرحیاتی، بە شێوەی ئەنیمەیشنانی وەکو ڕۆمان، ئەمانە هەمیشە چیرۆکەکە جێگەی خۆی کردوتۆ. لەبەرەوە illustration سەرەتا بەکاردەهێنرێ. ئەم illustration ە واتە وێنەیەکە کە بەدەست دروست دەکرێ شان بەشانی ئەوێت ئەبێ لە ڕێی ئەوە تەنها تۆ ئەگەرچی تۆ سەرنجی بۆ کارکتەرەکان ڕاکێشێ، بەڵام ئەو ئەتمۆسفیرەی پشتەوە هەمیشە ئەو background ەی پشتەوە هەستەکەی ئەمانباتە ئەو جۆوە. ئەمە illustration واتە وێنەی بە وێنەی دەستیکە پۆستەرەکە درۆ. ئەمە جۆرێکە لە بەکارهێنانی ئەم ئامرازە. ئەگە بچینە 19، لە 19 فیلمی Citizen Kane مان هەیە ئەوەی ئۆرسۆن وێڵز ئەمیش فیلمێک بۆ لە سەردەمی خۆیان دەوری گرنگی هەبوو و گۆڕانکاری هەم وەکو چیرۆک هەم وەک سیناریۆ بە یەکێک لە فیلمە لێکێکە لە سەد فیلمە گرنگەکانی مێژوو مێژووی سینەما وەکو بینیمان تیپۆگرافیکی تایبەتی بە خۆی دروست کراوە Citizen Kane ەکە بە تایبەت دروست کراوە بڵین چاپەمەنی نییە و شخصیاتەکان شخصیاتن لە فۆتۆ دوای کراوە بە وێنە و ئەم تەبعە کلاسیکەکەیتی چکە ئەم Citizen Kane لە ساڵەکان لە چلو حوتوانە کراوە ئیتر ئەم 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 نەمەتە بڵێن ئەم ترێندە باوی بوو لەو سەردەما لە لە بینی پەنجاکان و چلەکان و سیەکانەوانە ئیسیفادە لە وێنەکان بەدەست دروست دەکرا وەکوتیشمان بە عدەدی زۆریش چاپ نەئەکرا لە بەرەوەی عدەدی ساڵەکان ساڵی سینەماکان ساڵی هۆڵی سینەماکان محدود بوو بەو شێوەیە لەسەر کالیکۆتی گەورە چاپەکرا یان لەسەر لەسەر بڵین بە حەجمی گەورە بچووک حەجمی ناو حەجمی ناو پەنجەرەکان حەجمی ناو پەنجەرەی لۆبی سینەماکە چاپەکرێ گرنگترین شتەوەیە کە تۆ فیکرەیەکی لێبات ئەگە بچینە ژمارە 20 لە ژمارە بیستا ئیتر گۆڕانکاری دروستە بێت لێرە ئێمە فلیمی کازابلانکامان هەیە کازابلانکا یەکێکە لەو فیلمانەی کە هەتا ئێستاش ئەویش یەکێکە لە فیلمە گرنگەکانی مێژووی سینەما لێرەوە پۆستەر جۆرێکی تر بەخۆیەوە بینێت تەکنیکی پۆستەر ئەویش تەکنیکی کۆلاجی پێڵێن کۆلاجەکان ئەوەیە کە تۆ فیلمەکان پارچە پارچە لەیەکێ درێ بڵێن شخصیاتەکان بە پێی گرنگی ئەو شخصیەتە مەسەلەن ئێمە هەمفری بۆگارت شخصیەتی یەکەمی فیلمەکەیە لە پێشی پێشەوە گەورەترە دوای ئەوە ئینگرید بێرگمان دێت شخصیەتی دووەمە شخصیاتەکانی تری پشتەوە هەمووی هەر کەسی بە پێی وجود و توانا وجودیان دەوریان لەو لەو فیلمە دەرەکەوێ ئایا دەوری سلبی ئیجابی هەر شتێک ببینن پارچە پارچە لێک دراوە بۆ کاتی خۆی بڵێنەوە یەکەم تەکنیکی کۆلاج بوو و بەشانی ئەوەی کە ینی بیتر لەو لەوە دەرچوو کە بەدەست دروست بکرێ و و ئەتیمادی تەواتی لەسەر وێنە کێشان بێ کۆلاجی فۆتۆگرافی هێشتا کۆمپیوتەر دروست نەبوو تەبەن کۆمپیوتەر نەهاتۆتە ئەو مەجالەوە ئەبینی کالیگرافیەکەشی بە هەمان شێوە نووسینی تێکستەکەی کە نووسراوە کازا بڵانکە یان ئەم تێکسەکانی تری کە مەسەلەن لە خوارەوە کە نووسرێ مەسەن کە پێڵن billing block ئەم کار ئەمانەی خوارم تێکستانی billing block ەکەی خوارەوە ئیتر وردە وردە هەستەکەی سەر و سامان پیاکات هەستەکەی جۆرێک لە شێوازی پۆستەری سینەمای مۆدێرنی پێوە دیارە لە بیستویەکە سەیری بکەین هەمان شتە بەڵام ئەمە بڵێن کالیکۆتە گەورەکەیە ئەمە حەجمە گەورەکەیە کە لە بەردەمی ساڵۆنەکە دائەنرێت بە هەمان شێوە هەمان تەکنیک دووبارە ئەبێتەوە فۆتۆیە بەڵام فۆتۆکە بە شێوەی کۆلاژ دانرێ و شخصیاتەکان ئەنووسرێ و تیپۆگرافیەکەی تیپۆگرافیەکە کە ئیتر تایبەتە بە فیلمی کازابلانکا ئەتوانین بچینە سەر تەبەن هەستەکەی جۆرێک بۆ نمونە کەس هەمفری بۆ بۆگارد و ئینگر برێکمانە بینی مەسەن حاڵەتێک کە بینی لەقتەیەکە لەوانەیە ئەو لەقتەیە لە فیلمەکە هەبێت هەندێک جار تۆ لەقتەیەکە هێنی لە فیلمەکە وەریەگریت و دای ئەنیت بەڵام بەو شێوەی کە ئەبێت تۆ فیکرەیەکی گشتی فیلمەکە لە ڕێی ئەو شخصیاتانەوە لە ڕێی ئەو فیگورانەوە کە دایانی لە پۆستەرەکان ڕەنگ باتەوە با بچینە سەر 22 لاپەڕە بچینە 22 بۆ سەرەوە بۆ خوارەوە ئەمیش فیلمێکی گرنگە فیلمی بێنهور بۆ کاتی خۆی یەکێکە لەو فیلمانەی کە سەردەمێکی خۆی سەردەمی خۆی مەسرەفێکی زۆری تیا کراوە ئەرکێکی زۆری تیا کێشراوە و خەڵکی مەسیلینی زۆر گەورە گەورە ئیشی تیا کردووە و تەسەوەرەکەم بۆ زۆرێک لەوانەی سینەما ئەمە یەکێکە لە فیلمە گرنگان کە ئەخوێنرێت یانزە ئۆسکاریشی بردوتەوە ینی لەو سەردەما زۆر زۆرە ینی و جیاوازەکەی ئەمە چییە بۆ نمونە ئەو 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 هونەرمەندە کە ئەم تەکنیکەی بەکارهێناوە هەستەکەی وەک وایە بە کۆمپیوتەر ئەنجامی دابێت. ینی نووسینەکانی بە شێوەی بارز دروست کرۆ کردوێتی بە بەشێک لە وێنەکە ینی بە شێوەیەکی وەکو بینایەک دروستی کرد وەکو لە بەردێک دروستی کردبێ لەگەڵ ئەوەشا تەفاسیلی ورد لە پۆستەرەکە ئەبینرێت یعنی تەنها ئێمە بۆ یەکەم جار سەرنجمان title ەکە ڕاکێشێ title ی بڵین بێنهورەکە کە title ە و لە ڕاستیشا وێنەشە بەشێکە لە وێنەکە جگە لەوەش کە سەیر تەفاسیلەکانی ژێرەوە ئەوکەین ڕۆمانەکان پیشانیا و ئەو ئەسپ سوار و خەڵک و باسی سەرهەڵدانی مەسیحێت و ئەمانە ئاکات ینی لەوە بینیت بە وردی تەفاسیلی فیلمەکەشی یاوە بەدەستەوە بەڵام هەریەکەی بڵین بە پێی گرنگی ئەو ئەو مەشهدە لە ڕەنگی ڕەنگی داوەتەوە هەڵبژاردنی ڕەنگی زەرد ئەو background ە ڕەنگ زەردە من تاسە زانیارێکی وام بە شوێن یاگەڕام دەستم نەکە و نازانم بۆچی لە فیلمەکانی ترا ڕەنگی زەرد زۆر جار بۆ ئەوە بەکاردێت یان گەرم و گوڕێک پیشانەدایان ڕەنگیش تەبعەن بە پێی مەوقعەتەکەی گۆڕێ شەر نییە ڕەنگە لێرە سوورەکە ڕەنگێکی سلبی بێت ڕەنگە زەردەکە ڕەنگێکی تەفاول و خۆش بەختی بێت یان ڕەنگی لە هەندێک حاڵەت تا ڕەنگی زەرد ڕەنگی نەخۆشیماناتێ هەندێک جار ڕەنگی پاییز و بەرەو لاوازی و ژیانمانێ لاوازی ماناتێ بەڵام لایەکی ترەوە هەندێک جاریش ڕەنگی گەرم و گوڕیمانداتێ بە پێچەوانەوە مەسەلەن ڕەنگی سەوز لای ئێمە ئەگەر لەوانەیە یەکسەر تەعبیری ئەوە بێ بڵێمە بەهارە بەڵام شەرت نییە باز لە بەهار بکە ڕەنگی نەخۆشی بێت لەوانەیە یان ڕەنگی بوەستان و قەتیزمان لە شوێنێکا وەکو ڕەنگی قەوزە و ئەمانە بێت یعنی بەپێی بەپێی بەکارهێنانەکەی و contrast ی ئەو ڕەنگە لەگەڵ بەشەکانی تری پۆستەرەکە وەزیفەی ئەو ڕەنگە زەردە دەرەکەوێت بچینە لاپەڕە 23 من تەبعەن شتێکی جیاوازم هەڵبژارد ئەم پۆستەرە ئەمەی ئەلفرێد هیشکۆک تقریبان جیاوازە لە پۆستەرەکانی تر بۆ نمونە زیاتر art ە ینی کەمتر لایەنی تیجاری و لایەنی لایەنە تیجارەکەی لایەنە تەبلیغاتەکەی زیاتر art ە art ەکەش یان پیشاندانی ئەو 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 بارودۆخ و وەزعەتەیە کە لە فیلمەکە تیاتی حاڵەتێکی ترسناکی پیشانداوە بەڵام بەڵام بە دەرەجەی یەکەم تەرکیزی کردوتەوە سەر دوو شت یەکەم ئەو پەتە دووهەم پەتەکە و دووەم نووسینەکە و شخصیەتی هیچکۆک خۆشی کە ئیتر ئەمە بۆ خۆی هیچکۆک لە زۆر لە پۆستەرەکانی خۆیان ئایا بە عەمدەن وایە یان ئەوان وایان کردووە دەرەکەوێتەوە ئەگەرچی هیچکۆک خۆی لە فیلمەکان هەمیشە دەورێکی پچکۆلەی یەک دەوری زۆر کەمە بینێ کۆمبارسێکە بینێت بەڵام لە پۆستەرەکە دەرەکەوێتەوە جارێکی تر تقریبا لەوانەیە وەکو لایەنێکی تەنها لایەنێکی مارکتینگی ئەم فیلمە ئەوە بێ کە تۆ هیچ کۆک وەکو علامەتێکی تیجاری پیشانە دەیتەوە ئەگەر دێنە سەر 24 24 طبعا ئەمە فیلمی The Birds بەس طبعا ئەمە نسخەی تریەتی بۆ من من نسخە فەڕەنسیەکەیەتی هەندێ جار نسخەکانی تر بە نەوەیەکی ترن من ویستم نسخەیەکی جیاواز پیشان بەم هەمیشە نەچینەوە هۆلیود و نەچینە نسخەی ئەمریکی یان ئەو نسخەی ئەسڵەکەی خۆی ئەمە هەندێ جار بە پێی وڵاتەکانیش ئەگۆڕێ مەسەن ئەو فیلمە ئەگەر لە وڵاتێک نیشانە درێ هەندێ جار کاتێ تەرجەمە ئەکرێت بۆ من لە فەڕەنسا تەرجمەی فیلمیش بە بەدەنگ بە ئاودیۆ تەرجمە ئەکرێ یعنی هەموو شتێکی فەڕەنسیەنن یان لە ئەڵمانیا لە ئیتالیا لە ئیسپانیا بە هەمان شێوە زۆر جار پۆستەراتی پۆستەرەکانیش دەستکاریەکەن وەکو خۆی ینی لە خەتەی گشتیەکە دەرناچێت بەڵام پۆستەرێکی تایبەتی بۆ دروستەکەن ئەم پۆستەرەش بە جیا ینی نسخەیەکی جیاوازە لە نسخەی ئەو نسخەی The Bird ی کە ئەوە مەلوفە پێم وابێ لەوانی زۆر بەمان بینی بێت بەس من نسخەیەکی تایبەتم هەڵبژارد کە ئەو حاڵەتە پیشان بە حاڵەتی ئەو ترس و ئەو فیلم و ئەو ڕعبەی کە لە فیلمەکە هەیە ینی پیشانی ئەدات ئەبینی ها ئەو ڕەنگانەش ڕەنگ ئەو ڕەنگانە ڕەنگی زۆر contrast ن بۆ نمونە قاوەیی لەگەڵ سەوزا دوو ڕەنگی زۆر ینی بەرامبەر یەکن لە contrast ئەم ڕەنگ ئەو ڕەنگانەی کە کە تۆ ینی جۆرێک لە mystery بۆ دروستەکە نازم mystery ە بێ بە شتێکی نازم نادیار مبهم شتێکی ئاوا بە کوردی نام چی پێڵێن mystery ئەو حاڵەتە بۆ دروستەکات ئەجا بینی دیسان هیچکۆک بەکار هاتۆتەوە ئەگەرچی دەورەکەی لە فیلمەکە زۆر کەمە دەورێکی زۆر زۆر زانیگە کەسێک هیچکۆک بە شکڵ نەناسێ نازانێ ئەوە ئەم دەورەی هەربیر ناکەوێتەوە بەڵام حاڵەتی ئەوەی کە زۆر گرنگە ئێمە ئیشارەی پێبین تەبان ئەم پۆستەرە توانین بڵین خەلەلیشی تیا هەیە ناکرێ بازێ غەڵەتی خەلەلی تەکنیکی تایە بازێ شوێنی هەیە زۆر بەتاڵە بە تایبەتی بەشی خوارەوەی بڵین خوارەوەی بەتاڵێکی تایە بەبێ ئین یان زۆر جار ئێمە ئەو فۆنتەی کە بەکارهێنرێت ئەم فۆنتە لەوانەیە لە هەنێ حاڵەتە بۆ چاو هین نەبێ ئەگەر چی ئێستا ئەم ڕەنگە سوورەی کە ئەو بەکاریانیوە ڕەنگێکی ینی هارمۆنیەتێکی هەیە لەگەڵ ئەوە لەگەڵ بابەتەکە بەڵام ئەکرا بە ڕەنگی تر ئەو بارزی بکاتە بووە ئەو گرنگی بات بە title ی بابەتەکە title ەکە لێرە سێستەکەی نەختێک ئیهمال کراوە کەەوە گرنگە تۆ چەندێک گرنگی بە figure و بە figure ەکانە دەی و بە background ەکە دەی گرنگیەکی زۆریش ینی سێ بەش خۆی لە سێ لە گرنگی زۆر ژەبێ بە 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 title ەکە بیانی خۆی سێ سێ کوچکەی گەورە هەیە سێ مسەلەسێکی گەورە هەیە لە پۆستەرە لە پۆستەری هەموو پۆستەرەکانە تەنها لە پۆستەری سینەما ئەویش figure ەکەی ئەو figure و background و تێکستەکەی تایپۆگرافیەکەی ئەو جا دواتر بە پێی پێویست بە دەرەجاتی تر بە پلە پلە گرنگی بابەتەکانی تر دێتە خوارەوە لە کووا شوێنەکان تەوزیعەکەی بۆ نمونە لە کووا تێکست تێکستی سەرەکی دانی تێکستی sub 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 بڵین جزئی لەوی تریش جزئی تر چ شتێک کەمتر گرنگە تۆ بچووکەکەیتەوە و لە شوێنی کەمتر گرنگە دایانی. بەس بەس کاکە ڕێناس گیان من لێرە شتێکی کابینم لەوەیە لەم لێرەیە بۆچوونی من جیاواز بێ لەگەڵ تۆیە گەلێ جار با بڵێن ناوی فیلمەکە و نووسینەکان لەگەڵ پۆستەرەکەیا تێکەڵە بێت بەس هاتووە لێرە با بڵێن پۆستەرەکە هەر خۆی بۆ خۆی و لەگەڵ هیچکۆک و لەگەڵ باڵندەکە و ترسەکەی دەموچاوی خانمەکە هەموو بەیەکەوە تابلۆیەکی تایبەتن یعنی چۆن ئەڵێی حڕێتێکی خۆی وەرگرتووە ئازادە جیاوازە بەڵام هاتووە نووسینەکەی جیا کردوتەوە هێناوێتێ خوارەوە بۆی ئەو بە جیا سەرنج ڕاکێشێت یعنی هەر یەکەیان سەرنجی خۆیان وابزانم هیچیانی لە یەک بێبەش نەکردووە من وای ئەبینمەوە ئیتر نازانم بۆچوونەکەم بەڕای تۆ چۆنە لەوەیە خۆی کێشەکە لەوایە ئێمە لەس لە پۆستەرە وەحدەیەکی متەکامیلە ئەبێ ئیشکان بەیەکەوە چونکە تۆ ئەگەر وا بکەیت بە دەرەجە یەکەم سەر ئێمە ئێمە لەم ئیشە بە دەقیقی پێم وابێ لەوانەیە لای تۆش وابێ گەر گەر ئینە پێم بڵێ نازم چۆنە سەر بێژ ئەوەی هیچ تێکستێک یان هیچ نووسینێک سەرنجی ڕابکێشێ تابلۆکە سەرنجی ڕاکێشێ لەگەڵ بەڵام هیچکۆک یەکێک لە تایبەتمەندیەکانی ئەو کابرایە چییە یعنی شتە شازەکانی کردووە لەو کاتەیە لە ڕێسا چۆتە دەرەوە ئێمە ئێستا بۆ بۆ ئەمە خۆی جگە لە مەسلەی ڕێسایانی حاڵەتێکی بەسەریە یعنی شتێکی علمیە کە تۆ یەکەم یەکەم شت ئەبێ ئەوەی کە تۆ سەرنج ڕاکێشێ ئەوە کاریگەری زیاتر ئەمێنێتەوە لەسەرێ هەتاکو شتەکانی تر بە تایبەتی لە پۆستەرە لە پۆستەرە بە تایبەتی ئەگە پۆستەرەکە art بێ بە تایبەتی پۆستەری art هەرچەنە ینی با بڵین زۆربەی ئەم پۆستەرانە جانی بە تیجاریەکەشی ینی ئیهمال نەکراوە ئەبێ یەکەم جار تێکس سەرنج ڕاکێشێ چکە تێکس ئاسانتر وەرەگیرێت تاوەکو فۆرم بۆ لە بەروی فۆرم یەک شت نییە یەک دێڕ نییە. قوڵی تایە لە چەندین بەش پێک دێت ئەکرێت لە چەندین بەشی ورتر پشێک بێت تەفاسیلی تر یان هەتا لە پۆستەرەکانی ترا ڕەنگە بینیمان یا ئەوانێت کە لەدا ئێستا سەیرانەکەین کێتە بەشی وێنە وێنەکەەوە ئەنوا تەفاسیلی مەشهد و منزەری ناو فیلمەکە بە بچووکی نیشان ئەدا بە پێی گرنگیەکەی کە تۆ والێکە سوکە فیکرەیەک وەرگری لە فیلمەکە و وەک وایە لە زیهنی خۆتا فیلمێک لە ناو خۆتا دروستە بێ بەس پێش ئەوەی کە تۆ ئەم شتە دروست بێ و دابنیشی گرنگی title لەوایە ئەبێ یەکەم جار title ەکە ببینیت دوایی title ەکە ئەمێنێتەوە چکە تۆ ئامادەگی یەکەم یەکەم معلومە کە هاتۆتە ناو ناو زیهنتەوە title ەکەیە title ەکەش لە دوای ئەوە تەفاسیلەکانی تریەت ئەگەر ئەم ئەم یەکێک لە خەلەکان ئەوەیە کە لێرە لەم پۆستەرە لێک دابراون یعنی مەوکو نمونەیەکی هینۆ کە لە پۆستەراتی تریشدا ئەو دابڕانە دروست بێ بۆی ئێمە بتوانین سەرەتا تێکسەکە سەرنجمان ڕاکشێت دوای بچینە تەفاسیلەکەوە بەس ئێمە سەرەتا وێنەکە ئەمەنە سەرنج ڕاکێشە چ وەک ڕەنگ چ وەکو حرەکە چ وەکو ئەجوا ئیتر چ وەکو لایەنی هونەریش ینی هونەرێکی جوان و ینی سەرنج ڕاکێشە ئیتر تەفاسیلی تر بەجێ هێڵین بۆ دەقێک ینی بۆ بۆ لەحزەیەک ئەو بە دوورمانە خاتەوە لە ئەجوایی فیلمەکە نانا من هەرە وا شێبینمەوە تۆ سێرکە سێ بەشی جیاوازن هیچکۆک خۆی بە جیا وەک بڵێ لە پشت ئەو تابلۆیانەیە ها کە لە بەردەم سینەماکان دانرا یا جاران لە لەو جیانە دانران جێ ئەو جێ سەرەکیەکان وەک بڵێ لە پشتێتی خۆی جیایە تێکەڵکێش نەکراوە یعنی dissolve نەکراوە با بڵێن تەلاشی نییە لە بینی نووسینەکە و وێنەکە پۆستەرەکە و وێنەکەی هیچکۆک خۆی و نووسینەکانە هەر یەکیان جیا کراونەتەوە شتێکی سەرنج ڕاکێشە بەڕای من ئەمە ئەمە یەکێکە لە سفاتەکانی هیچکۆک خۆی وا بووە لە ئیشەکان با بینە سەر لا 25 ئەمی شتێکی جیاواز دیسان باسەکەی ئەم پۆستەرەش یەکێکە لە پۆستەرە هەرە گرنگەکانی سینەما لە لانوک و پۆستەریش نەگۆک و فیلم تاوانکو فیلم ئەم فلیمە فیلمێکی ینی کاتی خۆشی و ئەنیشێکە لە فیلمە گرنگەکان خۆی لە ڕاستیایی ستیڤن سپیلبێرگ ئەم فلیمە وەکو پۆستەریش یعنی ئیشی زۆر لەسەر کراوە یعنی یەکێک بۆ لەوانی کە ئیتر تقریبا شەش مان خەریکی بوون هەرچەنە ئێستا فلیمی ئێستا ئێستا تقریبا بووە بە بووە بە عادەتێکی ینی بۆ بە مۆت ینی ئەبێت ئاوا شەش مانگە ئیشی لەسەر بکرێ چونکە کاری پۆستەر دوای دێمە سەری کارێکی جەماعیە کاری یەک کەسی نییە ئەم فلیمە ئەم تەبعەن جەوتر ئەجوا ترسناکەمان پێ پیشانەدا و حتا وەک وتمان ئەم جۆسەش کە کە هینەکە کە بووە ئەویش بە هەمان شێوە وەکو مارکەی تیجاری لێ هاتووە یعنی حتا ئەمە چەندین کرا بە کراوە بە تیشێرت کراوە بە بابەتی بڵین ینی شتی لێ reproduction ی لێ دروست کراوەتەوە کاتە فیلمەکە بە تەنها خۆی بەجیا وەکو لایەنە تیجارەکەی بەڵام دواتر ئەم لۆگۆیە و ئەم تێکستە و ئەم پۆستەر و ئەم وێنەیە دیسانەوە بۆ تۆی reproduction و بۆ بابەتێکی بازرگانی بۆ خۆی ینی دوای فیلمەکەش لە کاتی خۆشیا طبعا چەندین جۆر پۆستەری لەسەر لەم پۆستەران درو بەزەمەیەکێک لە پۆستەرە زۆر گرنگەکانی ئەم فیلمە ینی بۆ ئێمە ئەبینی یەکسەر سەیرەکەشی لەوایە یعنی تۆ پێش ئەوەی سەرنجێ بۆ لای قرشەکە بچێت قرشەکەش و نووسینەکەش و کەسەکەش کە مەلا ئەکا لێک حاڵەت لە یەک کاتە هەردووکی یەتە ناو زیهنتەوە یعنی بەیەکەوە یەک وحدەیەکی متەکاملی زۆر گرنگیان دروست کردووە ئەمە ینی فەرقەکەی لەگەڵ ئەوەی هیچکۆکە لەگەڵ ئەمەی پێشووترا ئەوە بوو بەڵێ نەزانم گوێتان لە دەنگمە بەڵێ بەڵێ گوێمان لێ دەنگەکە نەما من خۆم دەرەچمە دەرەوە بۆ ئەوەی بەس لەسەر شاشەکە ئەو مەسەلە. لەوەی لەو کاتانە گوێت لە دەنگم نەبێت بەڵام بەس لەبەر ئەوە وەکوتمان هەست تەبان ڕەنگیش زۆر گرنگە سێری کۆنتراسێکی زۆر زۆر هەیە لە بینی ینی لەوانەیە ئەگەر ئەو ئەو title ی فیلمەکە بە ڕەنگێکی تر بنووسرایە نزی کۆنتراستێکی ئەم سوروشینە زۆر بە قوت نەبووە لەوانە بوو یەکسەر سەرنجمان بچوە بۆ لای قرشەکە بە زەبری کۆنتراستەکە ئەوەنە بەهێزە ئەم ئەم پەڕی ڕەنگی گەرمیە نووسینەکەش ئەو پەڕی ڕەنگەکە گەرمە ئەوی تر وێنەکە و بڵین هەموو تابلۆکەی خوارەوەی دوو ڕەنگی جیاواز و کۆنتراستن پێکەوە یەکتری تەواوکەن و یەکسەر هینمانەکات ئەمان هێنێتە ئەمان هێنێتەوە ینی پێکەوە هەردوو یەنە ناوە ئەوە مەرجی یەکێکە لە مەرجە گرنگەکانی پۆستەری سەرکەوتوو و ڕەنگە سوورەکەی نووسینەکەش title ەکەش بەڵێ بەڵێ خەواڵە هێمایەک تەدات وەک بڵێ بریناریەک خوێنێک شتێک خەتەریاتێک بێن لێرە لێرە خەتەریاتمانەیاتێ حەزەکەی با بچینە سەر پۆستەری دواتر کە 26ە ئەمانە تەبعەن ئێمە ئەمانە نمونەن با بڵین لە ڕێی ئەم نمونانەوە ئیشی لەسەرەکەی شەر نییە پۆستەری تر هەبوو بێ فیلمی تر هەیە بەڵام من هەرەکەی علامەتێکی جیاوازی ئەبێت یان بابەتی قسەکردن بێ بۆیە هەڵم بژاردووە مەسەەن پۆستەری western مان هەیە تەبعەن western ئێوەکو بزانین ئەوی ژانرێک بۆ سەردەمی خۆی زۆر بەناوبانگ بۆ popular بووە هەتاکو تا ساڵی بڵین لە سی و چلەکانە وردە وردە کەم بۆتەوە دواییت لە هەفتاکان و شەستەکان جارێکی تر western سەری هەڵدایەوە بەڵام کە پێڵێن western ی ئیتالی کە پێڵێن western ی سپاگێتی ئەم جۆرە لە western فیلمەکانیان هێنا لە ئیتالیا ئەنجامیانەدا ستۆدیۆکان لەبەر مەسایلی نازم ئایا چی بۆ پێم وابێ لەبەر مەسایلی مادی شتیوا لەوانەیە هەرزانتر تێکەوت بێ و و ئیتالیەکان ینی دەوریان هەبوو لەم لە مەسلەی western ی کە پێڵەن western ی سپاگێتی چکە ئیتالیا وڵاتێکە بە سەرچاوی دروستکردنی سپاگێتیە لێرە مەسەلەن ئەم یەکێک لەم فیلمانی کە هەیە مەسەلەن Good Good Bad and Ugly و فیلمەکانی کلینت ئیستوود بە هەمان شێوە عینی western ەکانی زمانی کۆن دیسان پۆستەرەکانیشان دێتەوە بۆ وێنەی بڵین کێشراو وێنەکان بە لەقتەیەک وەرئەگرن و هەر یەکەی حاڵەتێکی ئەو حاڵەتە پیشانەیە بلین چکە زیاتر ئەم فیلمانە تەرکیز لە شخصیاتەکانەکە ئێمە لە فیلمی بڵین لە western ی ئیتالیا لە ئەوەی کە پێڵ western ی سپاگێتی لەو لە بینەکانە بڵین لە لەو بینە لە شەستەکان و هەفتاکانە سێ هونەرمەندی بەتوانا ینی هەڵەکەون کە تقریبن تقریبن توانن ینی هەیبەت و هێز و قوتی western ە گێڕنەوە بۆ سەردەمی خۆی بەڵام بە چیرۆکی ئینسانی تر بە چیرۆکی قوڵتر تەرکیزەکە چێتە سەر مرۆڤەکان خۆیان شخصیاتەکان خۆیان ئەم چیرۆکە ئەم کەسانش بڵێن کلینت ئیستوود لەگەڵ فرانکۆ نێرۆ و لەگەڵ ترانس هێڵ تەمان ئەم سیانە زیاتر هەستەکەی چیرۆکەکە باسی شخصەکە ئاکات western ەکانی زمانی کۆن زیاتر شەڕ و کوشتار و حرەکەیەکی ئەکشن بوو زیاتر کەمتر زەنەوانی جۆن واین و ئەو سەردەمی جۆن واینوانە زیاتر هەستەکەم سم پۆلیسێکە ئەوەی کە پێڵە شەریف لە ئێوە لە ئەمریکا پۆلیسێکەوە بە دوای مەجموعەیەک خەڵکە ئاگەڕێ خەڵکی مجریمە ئاگەڕێ و ئەوانە تقریبا وەکو فیلمێکی پۆلیسیە بەڵام بە شکلی western ەوەی کە خۆمان پێڵێن فیلمی عەسابە بەڵام ئەمانەی لە شەستەکانی ئیتالیەکانەوەی کلینتی ئیستوود زیاتر لایەنی ئینسانی باسەکە لایەنی نەفسی باسەکە ئەوەی بۆن منە ئەوەی فرانکۆ نیرۆ جەنگۆ و حتا حتا ئەو فیلمانەی کە دواتریش کە بەرهەم هێنراوە تقریبانی تر وەکو ئەو ئەو زۆر جیاواز بە لە western ەکانی سەردەمی سیەکان و چلەکان. و پۆستەرەکانیشان تەبعەن پۆستەری ئەویش تقریبن وەکو لە سەردەمێکە هەستەکەین پۆستەرەکە پۆرترێتەکان ئیبرازەکات مەسەنەوەی جانگۆمان بینی لە سەرەتاوە پۆرترێتی جانگۆیە بە گەورەی ئەمانەی کلینیسی ئیسود بە هەمان شێوە زیاتر کارەکتەرەکە پیشانەدا چکە فیلمەکە فیلمێکی هینە زیاتر مرۆڤ مرۆ زیاتر تەرکیزێکی ئینسانی هەیە تا حەدەسەکان بەڵام لە شکڵ و شێوازی ویان باز لە تاریخێکی تایبەتەکان بچینە سەر ئەوەی دواتر بچینە دواتر ستار وۆرزمان هەیە طبعا ئەمەی ستار وۆرز کۆمەڵێک فیلمی ستار وۆرز هەیە طبعا ئەوەی کە هەمان بۆ نمونە خەڵکانێک کە لەم ئەمە تەمانم فترەی یەکەم ستاروەر کۆمەڵێک زنجیرەی هەیە زنجیرەکانی هەندێکی هەستەکەی لە قۆناغی جیاجیا دروست کراوە تەبان لە قۆناغی جیاجیا دروست کراوە بەڵام تەکنیکیش تیا بەکارهاتووە تەکنیکی airbrush یعنی ئەگەر سەیرکی ئەمە تەکنیکی ئەمە فۆتۆشۆپ نییە ئەمە ئەکوبینە فیلمە کۆنە هیچ پێش فۆتۆشۆپ و تەکنیکی گرافیکی کۆمپیوتەریە بەڵام تەکنیکی airbrush ی تیا بەکارهاتووە airbrush یش ئەگەر بزانی جۆرە بڵێن وەکو چۆن بە کۆمپرێسەر بۆیاخ ئەکەنە ناو ئەمەی کە چۆن بۆیاخێک کە سیاری بۆیاخی سیاری پێکرێ بە پمپ دروستەکرێ بۆیاخەکە کرێت ناو کۆمپرێشەرەکە و دەمی جیاجیای هەیە ئیشی پێەکە بڵین وەکو چۆن بە سپرا ئیشەکە بەڵام دقیقترە بە تەکنیکی airbrush دروست کراون و بە حەجمی گەورەش دروست کراوە دواتر مەسەلەن وێنەیە گیرە و ئەوە نەبووە مەسەلەن بە بچووکی دروستی کەن وەک ئەوەی لێ ئێستا لێسە تۆ لە شاشەی کۆمپیوتەرێکەوە دروستەکرێ و دوایی بڵۆ ئەپەکرێ و گەورە ئەکرێ بەس ئەو بە حەجمی خۆی دروستی کردووە ینی ئەجا چ پێڵێن ئەمەی کە ئێمە بۆ نمونە لە چەند نوسخەیەکی بەپێی نوسخەکانیش تەمەە گۆر نوسخەی تری ستار وۆرزمان هەیە ئەمەی ئەمە ئەگەر سەیری 28 بکەین بە هەمان شێوە مەسەن شخصیاتەکان ئەبینین background دەبینی عادەتەن ئەو شخصیاتە ڕئیسیەکان لە پێشەوە دێتە پێشەوە خێر و شەڕە بینی تەبعەن شەڕەکە لە دواوەیە زیاتر بە ڕەنگی تۆخ ئەنجام دراوە ڕەنگە کاڵەکان ڕووناکیەکان وەکو وەکو لایەنی خێر نیشان دراوە من بە پێی تەوزیعکردنی ڕۆڵەکان و ڕەنگەکانیش تەبەن حەجمی شخصیاتەکان دانرا حەجمێک گەورەی حەجمە بچووکە هەنێک دیمەنی تێدایە لەوانەیە ئەمە تەبەن ئەمە ئەم هێشتا تەکنیکی کۆمپیوتەر نییە تۆزێک ئەگەر بە پێی ستانداردی ئەم سەردەمەوە تەماشای بکەین لەوانەیە ئەگە ئەگە ماوتە ئامە فۆتۆشۆپەمان و فۆتۆشۆپێکی خراپە فۆتۆشۆپێکی سەقەت کراوە کۆمەڵێ layer لەسەر یەکدانراون بەبێ ئەوەی ینی هەستەکەی تەنسیق نییە بەڵام ئەمە بۆ سەردەمی خۆی کۆمپیوتەر نەبووە ینی کۆمپیوتەری نییە بۆ سەردەمی خۆی شتێکی گرنگ بووە ئەلبەتەم نوسخەیمە لە بەردەممانەیە لەوانەیە نوسخە ئەسلەکەی جوانتر بێ لەوە بەڵام وەکو فۆتۆ ئەنێ quality فۆتۆ شتەکان هەستەکەی زەعیفە بەڵام ئەوەی گرنگە بڵین هین کراوە سەر زۆرتر ئیش لەسەر شخصیاتەکان کراوە و ئەجا بڵین تایپۆگرافیەکەی تایپۆگرافیەک ئەو تایپۆگرافیەش کەیتر لەو سەردەما بەکار هاتوانی بۆ نمونە لەسەر کۆمەڵێک ستاندارد ڕێککەوتون فۆنتێکی تایبەت دەبێ بەکاربێنن ئەو فۆنتە مەسەلەن ترۆژانی پێڵن ئەو ترۆژانە ئەو فۆنتێکە نازم ئەمە بڵین بابەتێکی هەندێک بابەتێکی تۆزێک چاپەمەنیە ئەو فۆنتانی کە حرفەکان کلکیان هەیە ئەوە بڵین کلکی هەیە بڵین ئەوە بۆ حەجمی گەورە ئەتوانی بەکاری بێنی بۆ title توانی بەکاری بێنی ئەو کلکە ئەو چوکڵەیە جەمالێتێک و جوانکارێکی پێدات. بەڵام بۆ شتەکانی تر بۆ building block ەکانی ژێرەوە بڵین تەفاسیلەکانی ژێرەوە تەبعەن تۆ نابێ حرفی چوکڵەدار بەکاربێنی چونکە ئەو حرفانە ئەو چوکڵانە یەکەم بە دەقیقی زۆر دەرناکەون دوم لەوانەیە لە چاوی بینەرا هینێک دروستکە ناخۆشیەک دروستکە هەتا ئێستا بۆ نوێ تۆ لە کتێبە title ەکان بە فۆنتی چوکڵەدار ئەنووسرێت بەڵام تێکستەکان خۆی مەتنی تێکستەکان هەمووی بە فۆنتی سادە نووسێ وەکو Arial و ئەوانە فۆنتێ ئەو فۆنتانن کە چوکڵیان نییە تقریبا کاکە ڕێناس ئەگەر تۆ سەیری ئەوە بکەین گەلە جار فۆنتەکە لەگەڵ بابەتەکە لەگەڵ تەوەری فیلمەکەیە ئەگونجێت ئێستا گەر تۆ سەیری ئێرە بکەی ئەم ئەم فۆنتە چکڵەداری کە تۆ باسیەکەی لەگەڵ هینی Star Wars ە زۆر زۆر ڕێک و پێک و گونجاوە ها لەگەڵ شمشێرەکەی دەستیانە با بڵێن contrast ێک دروستەکات ڕاستە کاتێک کە ئەڕۆی بۆ بابەتی با بڵین کێو و دەشت و شاخ و سروشتوانە جۆری فۆنتەکە ئەبێ بگۆڕی ئەبێ هەوڵەدەن بزان جۆری فۆنتەکە کامیان لەگەڵ ئەوێ گونجێت بەڵێ بۆیە منیش مەسەن ئەڵێن ئێمە کاری پۆستەر کارێکی جەماعیە ئەو کەسەی کە کاری تیپۆگرافیەکە ئەبێت تەخەسوسی تیپۆگرافی هەبێ ینی نەک ئەوەی کە تۆ دابنیشی کەسەکە photographer ەکەش و designer ەکەش و typographer ەکەش هەموو یەک کەس بێت لە ڕاستی ئەگەر لانیکەم تۆ ئەبێ سێ کەسی عملی تەوێت سێ کەسەیە لایەنی عملی بۆی کە کار عملێکەکەن ئەمە جگە لەوەی تۆ کەسێک تەوێ وەکو researcher بێت research ی ئەجا art director ێکی شتەوێ ئەگەر ئەگەر فکرێکی art director ەکە خۆشی art director ێک ئەم کارە ئەنجام بە تۆ ئەمای تر تەنفیزی بکەن بە تەوان بەهینی خۆیانەوە بە ئیبداعاتی خۆشیانەوە نەکشەر نییە لە ساسە بەس art director ەکە خطەیەکی عامی بۆ دابنێ دواتر ئەمان هەرەکەی لایەنی تیپۆگرافی کەسێک بیکا فۆتۆگرافێکی چاک کەسێکیش هەبێ ئەوەی کە فۆتۆ تاچینە کادانی دەستکاریە کاکە بەتایەتی لەم سەردەمەی ئێستا بە کۆمپیوتەر دەستکاری فۆتۆکانە کرێ و بڵین ئیشی لەسەرەکرێ بە فۆتۆشۆپ و ئەوانە ئەجا لەسەر و ئەوە شۆ کەسێکی مارکتینگیش هەبێت لە ڕاستە مارکتینگ زۆر گرنگە بۆ بۆ پۆستەر چونکە تۆ لە ڕاستە مارکتینگی پۆستەر بەشێکی گەورەی مارکتینگی فلیمەکەشە چ تۆ ئەو کەسێک کە مارکتینگی فلیمەکە ئەک لە دوایە و بڵین ئەوەی کە بڵین بڵاویەکاتۆ مۆزعی فیلمەکە اعتیمادەکە سەر و ماتریاڵی لە بەردەستیاتی ماتریالەکانیش چییە پۆستەرەکانە folder ەکەیە لایەنی لایەنە چاپەمەنی و بڵێن ئیعلامیەکەیەتی کاتە تۆ مارکتینی پۆستەرەکەش زۆر گرنگە بابوو کارێکی جەماعیە ئەم مۆزوعی دانی دیزاینکردنەکە خۆی لە ڕاستیە کارێکی ئەبێ بە جەماعی ئەنجام بدرێ و و لایەنێ مارکتینگەکەشی زۆر گرنگە کە بێ احتیمامی پێ بدرێت جا ئەگەر بچینە سەر دووهەم بڵین 29 29 ئەمە بابەتێکی جیاوازەوە باسی کالیکۆتمان کرد لە جاری پێشوە وتمان کالیکۆت ئەو هینە گەورانەیە ئەو پۆستەرە گەورەیە کە پێشتر بەدەست دروستەکرا و لەسەر قوماشی گەورەی کالیکۆت پیانەوت و بە بەردەمی سینەماکانە هەڵەواسرا مەسەن کە تۆ چویت بۆ سینەما ڕۆشتی بە بەردەم سینەما ڕەشیدا ڕۆشتی یەک یەک کالیکۆتی گەورە هەڵواسرا بوو مەسەلەن نووسرا بوو ترنتی و فلان کەس مەسەن فلیمی ترنتیە فلیمی بۆت سپێنسەرەیان ئیتر تۆ تقریبا لە هەموو ئەو هەموو لە هەموو شوێنی ناو بازارەکە زیاتر ئەو کالیکۆتە سەرنجی ڕاکێشە بۆ یەکەم لەبەر حەجمە گەورەکەی دووهەم لەبەروی بە سەرنج ڕاکێشترین مەشهدی فلیمەکە لە کالیکۆتا پیشانەدرا شەر نەبوو شەر نییە باز لەوە بکرایە شەر نییە وەکو جارە مەسەوەکو ئێستا تەرکیز کرێتە سەر شخصیاتەکان جاریوە هەبوو مەسەن چون لە قتەیەکی تۆزێک بڵین ئێرۆتیشی ئەگە تۆ چیتە ئەگە سەروتر بڕۆین هەر ئەو وێنێ ئاوا دوو نمونەیە مەسەلەن لە قتێکی ئاوا بەو شێوەیە لە قتێکی ئێرۆتیکیان پیشانە کە لە فلیمەکە هەیە. لەوانە بوو هیچ دەورێکیشی نەبووە و لە قتەیەکی زۆر بچووک بە ڕەنگە لای خۆشمان ئاش ئاشیان پەڕان ئەبوو بە چەپڵە لیان و پەڕانی ینی ئەو لەقتاشیان نەپەڕان بەڵام بۆ ڕاکێشانی جمهور تەوانەمە لە بڵین سەرەتاکانی سینەما وەکو باسمان کرد کە سینەما یە قاعە بوو بۆ ڕاکێشانی جمهور ئەم لەقتە ئیسارە و ئیرۆتیکانیان دانا یان لەقتەیەکی زۆر شەڕێکی گەورە شەڕێکی تیا بوو مەسەنەوەی سەرەوەمان و کالیکۆتەکەی سەرۆگە سیر بکەیەوە فیلمێکی هینە فیلمێکی بڵین هۆڵندیە بەلجیکیە هەر بۆ نمونە هێنامەوە علاماتی هەستەکەیەوە نیە ئەجوای هۆڵندای تیا بە جل و بەرگ و بەو ئاش ئاش و باسی تر حاڵەتێکی هینەکات ژیانێکی ژیانێکی ئەو سەردەما ئاکات و هەمان شێوە ینی ئەم فلیمەی خوارەوەمان ئەمەی تریان ئەگەر بیتە سەر ئەمەش ئاین فیلمێکی فەڕەنسیەوە بریژیت باردۆیە هەستەکەیت کۆمەڵێک حاڵەتی جگە لەوەی کە بابەتێکی هینا بڵین چیرۆکەکە ئەوێ چیرۆکە پیشان بە بەڵام جەوی ئەو حاڵەتی بەحر و ئەو ژیانە پیشانەیە تر ژیانێکی ڕاقیە کۆمەڵ تەزادی بینی سەرکی کۆنتراستی بینی ئەم سێ نەفرە لەگەڵ ئەو کابرای پیرە ئەمە ئەمان سێ نەفەری گەنج بەرامبەری پیرێک لە خۆتۆ خەیاڵێکی وا تیاتێڵە ئایا بێ ئەم کچە کێ هەڵەبژێرێ کابرای پیرەی دەوڵەمەند هەڵەبژێرێ یا گەنجەکە و گەنجەکان هەڵەبژێرێ مەسەلەن فکرێکی وا تیاتێ بێەوەی شەرنی ئاوا بێ بەڵام لە هینا لە لەو پۆستەرانە بە تایبەتی پۆستەری سەردەمانی پێش پەنجاکان لەبەری فکری فلیمەکان سادە بوو فکرێکی فیکشنێکی عادی بوو ینی بێکێ بوو لەو فکرانی مەسەەن شەڕێکە یان مشکلەیەکی خۆشەویستی بینی دوو تەرەفە ئیتر تۆ هەستەکەی فلیمەکە پۆستەرەکانی ژوا بوو لە ئاستی ئەو تێگەشتنی ئەو سەردەما بووە بچینە بەشی لاپەڕەسی ئەمە لاپەڕەسی لەگەڵ لاپەڕەسی وێک لاپەڕەسی ئەوەیە کە وتمان ئەمە فیلمی ماسک ئۆف زۆرۆیە زیاتر تەرکیز کراوەتە سەر ئەو حرەکەی زێتەکە تەبان ئەمەی کە هەمانە فۆتۆ نییە ئەمانەی کە هەمانە زیاتر کرا سەر سەر تێکستەکە و و ئەوی تریشی سیلوێتە ینی بە شێوەی وەکو سیلوێتێک shadow ی فۆتۆ بە شێوەی سێبەر دروست کراوە ئیتر ڕەنگەکان تەبعەن ڕەنگی ئەو ڕەنگی ئەو کۆنتراستی سوور و ڕەشە خۆی تر هاوارەکە بینی شەڕە و نادیاریە و شمشێرەکە تەرکیز کراوەتە سەری ڕووناکیەکی دراوەتێ ینی ئەم نەوعە تەفاسی لە وردانە ئەگەر کەسەکە دیراسەی دیزینەرەکە دیسە دراسی فیلمەکە بکە ئاستەکاڵێم ئەمە ئەم ئەم فیلمە ئەمە پێکهاتەکانێتی بێ من ئەو تەزادە پیشان بم ئیتر شتەکانی تریشی تەفاسیلی وردن ئەوەی بیلینگ بلۆکەکەی و نووسینەکانە کە لە ژێرەوە ئەلبەتە ئەم نووسینانەی ژێرەوە گە بزان با بچینە سەروترەگەر تۆزبی بە سەروتر بێ زەحمەت ئەم نووسینە سپیەی ژێرەوە موردانە ئەمەی کە بڵێن کە پێڵە بیلینگ بلۆک ئەمە هینن معلوماتی فیلمەکەیە تەبەن هیچ کەس نایخوێنێتەوە بۆ بەس بۆ بە تەقلید ینی خۆ بۆ ئەوە نییە ینی زۆر مەگەر کەسێک بێ بڵێ مەسەن بڵێ من کاک سۆران یا کاک ڕێبوار بۆ نمونە تەسویری ئەم فلیمەیان کردووە من برادەرمە ئەچم سێریەکەم یاڵم لە سینناریۆکەی کاک سەرکەوتە ئاو بیخەمێکی بەڵام زۆر گرنگ نییە بەڵام ڕەنگە بۆ وەکو حاڵەتێکی مێژوویی بێت یا کەسێک بۆ ئەو کەسێک کە بەشداری تیاکرۆ سوودی هەبێت لە سیڤەکەیا بەکاری بێنێ بەڵام هیچ کەس ئەم ئەم تێکستە ناخوێنێتەوە و تێکستەکەش زۆر فۆنتەکە فۆنتێکی درێژی بێ چوکڵەیە ئەوە پیان و فۆنتی درێژ پیان و بی فۆنت نازم بۆچی پیان و بی فۆنت لەسەر شکلی فۆنتی درێژ ئەنووسرێ و تا ئێسش ئەم تەقلیدە هەر هەر باوە زۆربەی بەتایەتی فیلمەکانی هۆلیود لەسەر ئەم نەوە هیکەن ینی حتا من پۆستەری مەسرحیاتی لای خۆمانم بینیوە چون بەم شێوەیە کردووانە بێ ئەوەی بزانن بۆ بۆچی وایە یان زانیوە لا بێ بەو شێوەیە بێ لە کاتێک ئەمە شتێکە تەقلیدێکی هۆلیودە هۆلیود خۆی کردیوان بەس کاکە ڕێنازگیان ئەلێرە تۆ کەوانەیەکم بەرێ لە فیلمە لێرە گەلێ جار ئەکتەرێک یان کەسێک لە پشت کامیرەوە کە ئیشێکەکات پێویستی بەوەیە credit ی هەبێت یعنی با بڵێن متمانەیەکی هەبێت لە راپۆرتی با بڵێن لە ڕەزەمەی لە سیڤەکەی خۆیان کە شتێکە نووسێت پێویستی بەوەیە ناوی هەبێت لەم فیلمەیە بڵین لەم فیلمەی Mask of Zorro یە ئەو کەسانە کە لەوێ هەر هەموو بەشدار بوونە اینجا ناکرێ ئەو هەموو بەشداریە لە پۆستەرەکەیە تۆ بە فۆنتی گەورە بنووسی ئەبێ ئەو فۆنتە بچووکانە بێ گەلە جار لەوێ ناوی نووسەرەکەی تایە ناوی میوزیکەکەی تایە ناوی ئیتر ماکێر و ما ناوی هەمویانی تایە بەڵام ناکرێت بە گەورەی بنووسرێ بەڵام فۆنتەکە لەوێ فۆنتێکە ئەبێ بخوێنرێتەوە بەڵێ ئەخە بەس مشکلەکە ناخوێنرێتەوە ئەجا کێشەکە خۆی ئەوەیە تۆ ئەمەی کە نووسراوە ئەمەی کە نووسراوە لە ساڵانێ دەی ئەو ستافەرش نەبوو بێت تۆ بینوسیت ینی بەشێکی زۆر کەمیەتی زیاتر ئەوانی pre-production ەکەن زیاتر نووسەر و سیناریست و ئەوانن کە ئەساسیەکانن بەڵام ئەو هەموو جێشە گەورەی کە لە پشتەوە دواییشان سەرکرۆ ئەوە لە دوای فیلمەکە نووسرێ لە لە title ەکەی لە title ی فیلمەکە نووسرێت لە ئەخیرەکەیە لە بڵێن لە دوای کە فیلمەکە تەواو بێ ئەوەش هەر فریا ناکەی بخێنێتەوە بەس منیش وەکو منیش وەکو جەنابوتی پێشتیشان پێ زیاتر و credit ێک کابرا خۆی بڵێن ئەتوانێت دواتر وەکو ناو هاتنێک بەکاری بێنێتەوە تێبینیەکی کە هەیە تۆ لێرە نازانم ئەمە وەکو ناو وەکو کارەکتەرەکان سێرکە ئەنتۆنیۆ بانداریاس ناوی لە پێشتر نووسراوە یعنی ئەگەر وەکو ستایلی ئینگلیزی کە بخوێنیتەوە بێ لە لە چەپەوە بەرەو ڕاست بڕۆی وەنیە حرفی عەربی نیە سێرەکەی ئەنتۆنە بەنداریاس پێشترە ناوەکەی ئینجا ئەنتۆنی هۆپکنز لە کاتێک ئەنتۆنی هۆپکنز ئەکتەرێکی زۆر زۆر گەورەترە و کۆنترە و دیارترە لە ئەنتۆنی بەنداریاس بەڵام لێرە من نازانم بۆچی یعنی ئەم لەبەر گرنگی لەبەر بەتەڵەکەی ئێستا با بچینە سەر ینی دو سیویەک ئێستا ئەو شتە جوابی پرسیارەکە دەرەکەوێت لە سیویەکە لە سیویەکە هەمان پۆستەرە بەڵام reproduction ێکی ترە بە نەوەکی تر ئەنجام دراوە سیرەکەی وەکوتمان شخصیەتی یەکەم ئەنتۆنیۆ بەندێراسە دواتر ئەنتۆنی هۆپکنزە دواتر کاترینا زیتا جۆنزە دوایی شخصیاتەکانی ترە شخصیەتە سلبیەکانن بە پێی قوت و ینی بەتەڵی یەکەم بەتەڵی دووەم بەتەڵی سێم گەورە بچووکی شخصیەتەکان لە پۆستەرەکە دیارەکرێ جگە لەوەشی لە ژێریشەوە سیرەکەی یا لە ژێرەوە یا لە background ی پشتەوە لە حەدەسەکانی تر بە بچووکی پیشانەدرێ مەسە مبارزەکان پیشاندرێ ئاگر کەوتنەوەکە پیشاندرێ ئەجوایی ئەو قەسر و شتە پیشانەدرێ ینی ئەوان ینی تۆگە بتێ لە پۆستەری مۆدێرنا تەماشا بکەی ئەنوا تەفاسی لە توانی بچیت بیبینی زیاتر و کاتە خۆش تەمەنەوان ئەمە ئەمدەن کارێکی وا کراوە تۆ سەرەتا ئەچیت فیکرێکی نادیار وەرەگری لێی بەڵام کەیتە دەرێ فلیمەکە و بینیوە جارێک ترە چیتەوە لۆبیەکە تەماشایەکەیتەوە ئەجا ئەو مەشهدە وردەکان زیاتر سەرنجی ڕاکێشێ ئەمە خۆ ئەوە بوو ڕاستەکەی پێشتر بەس شتە گەورەکان سەرنجی ڕاکێشاوی زۆر گوێی نایتێ لە شتە وردەکانە بەس کە ئەگەیتەوە خوارەوە کەیتەوە جارێکتر لە قاعەکەیتە دەرێ ئەجا ئەوەش نەوەیەکە ئەویش نەوەیەکە لە بەستنەوەی جمهورە لە دوای فلیمەکە ژای فلیمەکە دوای ئەوەی کە تۆ بینیت و تەواو بوو بە هەموو شێوەکەیتەوە دەریشەوە سێرەکەی پۆسەرەکە جارێکی تر بە نەوەیەکی تر خۆی و لێ پێ پیشانەیەتەوە ئەمجا تەفاسی لە وردەکانیت خۆی و لەسرە بیانی بەسەر تا فەرزەکە ئابا من لەسەر ئەوە شتێک بۆ باسکەم ئێمە مناڵ بین کاچین بۆ سینەما ئەچین فیلمەکەمان نەبینی دوای ئەوەی ئەو فیلمەی کە تۆ وتت زۆری لێ ئەبڕا زۆری لێ ئەدزرا ها دیمەنەکانیان دزیەمان کرد بە فیکە و هەرا بەسەریان هاتینە دەرەوە کە سەیری پۆستەرەکەمانە کرد ئیتر جاری وا هەبوو خەیاڵی مناڵی بوو خۆمان چیرۆکی شکەمان لەگەڵ ئەو کەسایەتیانە دروستە کرد ڕاستە ڕاستە وایە وایە چێژ بوو لامان یعنی ئیتر شتەکانمان باسە کە دەمان گێڕایەوەی تر شتمانەوە ئینگلیزیمان نەئەزانی یان عەربیمان خرتایتڵەکان با بڵێن ژێرنووسەکان بە عەربی نووسرا بوو باش نەبوو ئیتر چۆرانە چی هەبووە خۆمان دروستمانە کرد خۆمانەوتەوە ئەوە لەسەر خاڵێکی کە کاکە حەزەکەم بە هەروەرگر ئاگای لەوە بێت. مەسەلەی ناو نووسینی ئەکتەر کێ لە پێشی کێوە بێت لە فیلمی عومەر موختارە ئەنتۆنی کوین و ئۆلیڤەر ڕید هەردووکیان دەورە بینن هەردووکیان دەوری سەرەکیان هەیە بەس ئەنتۆنی کوین زۆر دیارترە و وەکو کارەکتەرەکەشی عومەر موختار ئەڵێن ئۆلیڤەر ڕید پێشنیاری کردووە بۆ عومەر موختار بڵێن بۆ ئەنتۆنی کوین وتوێتی با ناوی من لە پێش ناوی تۆ بێ لە title و لە پۆستەرەکانە ئەو contract ەی ئەو گرێبەستەی کە بە من دراوە پارەکە من هەمووی تەدەمێ ئەوەنە مەبەست بووە ئەوەنە گرنگ بووە ناوی ئەم پێش ناوی ئەو کەوێت ئۆلیڤەر ڕید ئەوەنەی لا مەبەست بووە ڕازی نەبوو توێتی نابێت گەل مەسەلەن پارە نییە مەسەلە ناوەکەیە شوهرەتەکەیە ئەو کرێەیە ئەو پایەی خۆیەتی کە دروستی کردو ئەو پێگەی کە دروستی کردووە ڕاستە جوانە با بچینە سەر 32 پۆسەرێکی زۆر گرنگە لە هەم یەکێکە لە پۆسەرە دە پۆسەرە گرنگەکەی دنیا تەبانم ئەم ئەوە لە ڕۆژنامەی فۆلکسکرانتا ساڵانە هی نەکرێت مەسەەن باشترین پۆستەر باشترین دە پۆستەر باشترین سە پۆستەر ئەمە یەکێک لە لەوەی لەو راپرسیانی فۆلکسکرانتا من دەرمهێنا کە ئەمە یەکێک ئەم یەکێکن لە دە پۆستەر گرنگەکەی دنیا Silence of the Lambs جۆدی فۆستەر و ئەنتۆنی هۆپکنزەوە دیسانەوە گرنگی ئەم پۆستەرە ینی لە ڕووی ینی هیچی لە پۆستەرەکانی ئەوەی و Citizen Kane ئەوانە کەمتر نییە چکۆ ئەوان ئەوانە کاڵێن هەمیشە قەفزەی گەوریان دروستکۆ ئەمیش یەکێکە لەو قەفزە گەورانەکە لە پۆستەرا کردێتی کە ینی نازانین بەبێ ئەوەی هیچ شتێک لە حقایەتەکە بزانین یان title ەکەشی زۆر سەیرە مەسەرەن Silence of the مانگ مەسەرەن بەلام سانی بڵێنەوەی بێدەنگی کارژۆڵە کارژۆڵە و بەڕەکان شتێکی ئاوا جا یعنی هەستەکەی وێنەکە وێنێکی ناتەبیعیە title ەکە ناتەبیعیە نەئەزانی فەنتازیە ڕعبە هەموو شتێکە ینی هەموو شتێکی تایە هەستەکەی لە خۆتۆ لەوانێ بڵێ ئەمە شتێکی درامایەکی یان مەسلەیەکی یان جۆرێک لە ڕۆمانتیک بێ کە سەیری چاوی شخصەکەکی ئەم چاوە تەبیعی نییە سوورە تەریقەی سەماشاکردنەکەی ئەجا ئەو ئەم ئەم شتە کە لەسەرێتی نازای ئەم پەپولەیە چییە ئەم پەپولەیە شوێن دەمەکەی گرتووە ئایامە معنای silent ەکەیە کە بێدەنگکردنەکەی کاڵی بێدەنگیەکە بێدەنگکردنە نەک بێدەنگی کەسێکی بێدەنگ بێت ئەمە بێدەنگ کراوە ئەجا ئەم لە پشتی ئینەکە هەستەکەین شکلێکە بینۆک و کە لەسەر وایە کە لەسەری جومجومەیە ئەگەر لی ورد بینەوە ئەم ئەم خۆی ئەم کە لە سەرش ئەمە بەشێکە لە تابلۆیەکی سلڤادۆر دالی سلڤادۆر دالی کۆمەڵێک شتی بەیەکەوە تەرکی بەگرت بڵێن شتەکانی لێکەدا و شکڵێکی تری پێ دروستە کرد ئەم خۆی لە ڕاستی ئەمە کە لەسەر نییە ئەم تابلۆی سلڤادۆر دالی دوو ئافرەتن دانیشتون بە تەنیشتی یەکەوە بەڵام تەریقەی قژیان وەکو چاوی کە لەسەرەکە دەرچوو و دانیشتنەکەیان و شکلی دانی دەرکراین لە دوورەوە هەستەکەی ئەمە کە لەسرە جمجمەی بەشەرە بەڵام خۆیم تابلۆی ئەویان لە تابلۆکەی سلڤادۆر دالیۆ وەرگتووە جا ئەم تا ئەم فلیمە ینی ئینسان کە لە پۆستەرەکەەوە ئەبێ بە ئینەوە تەماشایکە لە پۆستەرەکەەوە بێ خۆی بۆ ئامادەکە کە فیلمێکی پڕ لە گێژا و پڕ لە هیلاکەرە بێت ئەمەکێکە لەو فیلمانی کە هەمووکو فیلم هەمووکو پۆستەر جێی خۆی کردوتەوە لە مێژووی سینەما ئەوە ئەمەوێ تۆزێک ئەوە گەورەی کەمەوە کاکە بەڵێ بەڵێ زۆر چاکە گەورەی کە ئەمە تەمەکە گەورەیە دیکە بدەی بینی ینی دوژنەکە دەرەکەوێت دوژنەکە دەرەکەون ئەوە لە تابلۆیەکی سلڤادۆر دالیەوە وەریان گرتووە بەڵێ ئیتر ڕەنگەکانی تریش بینی ڕەنگی سوور و زەرد و ئەو تەناقوزا بینی با بینە سەر ینێکی تر نازم تا چەندێک کاتمان هەیە وەڵا ئێستا وا وا 59 دقەیە ئەتوانین تا چارەگێکە نیو سەعاتی کە بەردەوام بین باشە من لەبەرەوەی بۆی کۆمەڵێک شتی تر هەیە لەسەری بدوێم بینە سەر ینی ئەوە نییە بین بین ئا بینە سەر فلیمی جۆکەر 33 بە هەمان شێوە سیرەکەین. بەداخەوەم بە درێژی ئەبێ بین بین بیجوڵێن بەس خۆی شتێکی تر هەیە پرسیارێکی گرنگ هەیە ڕەنگە باسمان لێوە نەکرد بێ بۆچی پۆستەرەکان زۆری لەباری پۆرترێتە پێی ئەڵێن لەباری درێژیە بۆ لەباری پانی نییە ئەنی وەکو کالیکۆتەکانی زمانی زوو کە بەسەن بە سینەماکانە هەڵەواسرا ئێستا پۆستەرەکان وانە پۆستەری واش ئەکرێ وەکو لە وەکو لە بیلبۆردی جادەکانە دا ئەنرێ بەڵام بە عام پۆستەری چ تیجاری چ هوەری هەمووی ئاوا درێژە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی مەدای بینینی مرۆڤە ینی بینینی چاوی ئینسان تقریبن ئەو مەدا تەسکە ئەبینێت ینی ینی مەبەستمەوەی بەبێ ئەوەی بجوڵێ ئەگەر سەر بجوڵێنی جیا ئەمە شتێکی ترە بەس بۆی کە تۆ یەکەم جار ئەو دیمەنە ببینیت ئەبێت هەموو ئەو معلومات و زانیاریە لە شکلی ئەم پۆستەرە درێژەیە بێت یان لە شکلی ئەم ئەوەنەیە بێت بۆ نمونە بڵین لایەنی لایەنە درێژەکەی بێت لە سەر و خوارانی پان نەبێت چونکە تۆ ئەبێت ئەبێت بە یەک بە یەک دەفع هەموو زانیارەکان وەرگریت ئەجا وێنێ وێنەی وەستاو یان پۆستەر کە پێکاتۆ لە وێنەی وەستاو وەکو فلیم نییە یعنی zoom in و zoom out ی نییە تۆ بچی باش ئاوا زوومی بکەیت و پۆستەرەکە بڵین کەلیمەکە ببینی یان شخصیاتەکانی دواوەی جۆکەرەکە ببینی بۆ نمونە یان background ەکە ببینی مەسەلەن تۆ close shot و medium shot و ئەوانە و نییە تۆ یەک شکلی یەک هینی عامە هەیە یەک کادری عامە هەیە ئەبێ ئەم کادرت هەمووی بێتە ناو چاوە هەرەکەی بەپی بە هەڵبژاردننی خۆ تۆ ئەتوێ خۆت هەڵێبژێری ئەڵێ من ئەمەوێ ئەم title ە یەکەم جار ئەو بێتە ناوەوە لەبەرەوە زیاتر گرنگی پێدەی وەکو ڕەنگ وەکو مەوقع وەکو فۆرم ئەنجا شتەکانی تر بە پێی دەرەجاتی گرنگی بابەتەکە تۆ دێیت گرنگێکی پێدەی بۆ ئەوی بتوانێ بێتە ناو چاوتەوە کەواتە ئەو یەتە ناوەوە تۆ ناچی تۆ ناتوانانی close up ی بکەیت و بچیتە ناوە medium shot و ئەمە وەرگری کەوابوو لەبەرەوە بینیم بۆ نمونە بە دەرەجە یەکەم کارەکتەرەکە یەتە پێشێ و title ەکە تەرکیز یەکرێتە سەر گرنگی پێدرێ ئەجا بابەتەکانی تر پێدرێ وەکو background و وەکو ئەجوای عامی دیمەنە ینی بابەتەکە پیشانەدرێ دواتر جا تەفاسی لە وردەکان کە وەکمان دوای پێێتەوە جا گرنگە لێرە ئێمە وەکو کەسێک ئەوەی کە پۆستەر نازە بێ ئەوە بزانێ چ شتێ زۆر گرنگە و ئەو ببێتە ئەو شتە لە چاوی بینەرا ئینکە ئەگەر لەوەی دووەمیانە لە بچینە 34 ئەمە هەر هەمان پۆستەری جۆکەرە بەڵام ئەمە reproduction ێکی ترە خەڵکانی تر هەستاون کردویانە چۆ جاری وایە تۆڵی بۆ نمونە لە ئەکادیمیە یا لە بڵین لە ئەکادیمی هونەرە لە بەشی گرافیک پێتەڵێ مامۆساڵێ ئادی پۆستەری مەسەرەن جۆکەرم بۆ دروستکەن هەر یەکەی بە نەوعی خۆی بە فکر و بۆچوون و لێکدانەوە و interpret ی خۆی هینیەکات ئەیکات شتەکە دروستەکە مەسەهات دوایی ئەبێتە وەکو لایەن بێتە کارێکی art زیاتر سێرکەمە art ە مەسەن تێکستی تیا نییە ناوی نووسەری تیا نییە ئەو شتەکانی تیا نیە بەس هینی تایە بڵین زیاتر فیلمەکەیە لە قەتاتێکە دانراوە گە سێری بکەین لە قەتاتەکان هەنێکی ئیشی لەسەر کراوە بە کۆمپیوتەر ئەوەی گرنگە لێرە تۆ فیلمەکە وەکو ئیلهامێکی هوەری وەرگیراوە و بووە بە کارێکی هوەری ئەمە reproduction ی بابەتەکەی و گرنگی ینی ئاسان بۆ نمونە جۆکەر خۆی جگە لەوەی کە وەکو فیلم بەڵام هەستەکەی وەکو سیمبۆلی اعتراض یان وەکو نەوەک لە ئەبینی لە مزاهراتی ئەم ساڵانەی دوایە زۆر جار جۆکەر بەکارە یا قسەکانی جۆکەر شعاراتەکانی نووسرێتەوە کە ئەمە بڵێ زیندوێتی و هوەرە دەرەخا ئەو فیلمە دەرەخا ئەو کە تۆ چۆتە ناو خەڵکەوە ماسک ئەو ماسک و شتەی بڵین بۆ نمونە ئەبێتە علامەتێک کە بۆ چەند جیلێک دوای خۆی وەکو ڕەمزێک ئەوە بەکارێتەوە بچینە شنایدەر لیستمان هەیە لە 35 چنە لاپەڕی شنایدەر لیستی یەکێکە لەو فیلمە زۆر گرنگەکان هەمیش هەر بەداخەوە ناڵم بەداخ بە سودفەکە وای کردو زۆربەی ئەو فیلمە چاکەکان یانەوەی پۆستەرە باشەکان هی ستیڤن سپیلبێرگە بە عەمدەن نەبوو بەس لەبەرەوەی بازم جاری پێشوو باسمان کرد ستیڤن سپیلبێرگ خۆی زۆر زۆر گرنگی بە پۆستەرەدات بودجەی گەورەی بۆ تەرخانەکات یعنی نەگەوەی کە بچێ بەگۆکو شتێکی لابەلای سێریکە بودجەیەکی تەواوی بۆ تەرخانەکات و زۆرتر هی ئەوەیە سەرنج ڕاکێشە سیرەکەی لێرە ئەمە فکرێکمانەیاتێ ئەم لیستەی ئەبینین بە سوور نووسراوە لیستی ناوەکانە و ناوی ئەو ناوەی کە بڵین لە فیلمەکە کە قرارە بچێتە لیستەکە و لە بڵین لە کەمپی نازیەکانە بێنە دەرێ ئیشکەن بۆ وەکو ئیشکەن و لە هۆڵۆکۆست بیان پارێزێ تەبان لەم ئەم فیلمە ئەمیش جایزەی زۆر وەرگتووە چۆکو داستان چۆکو فیلم وەکو ئیخراج بەڵام وەکو لایەنی هوەریش تەبان هینمانەکات ینی ڕامانەگرێ بابەتەکە ئەمە لە 36 لاپەڕە 36 هەمان شت هەمان فیلمێکی ترە هەمان پۆستەری هەمان فیلمی شنیدەر لیستە بەڵام بە نەوعێکی تر ئینتاجی تری جا بیرمان نەچێ پۆستەر کۆمەڵێک نەوعی هەیە بەڵێ بۆ نمونە پۆستەر فیلمی گەورە بڵین فیلمی گەورە کە ئەیکەن چەند پۆستەرێک دروستەکەن یەکێک لەوە پۆستەری تەمهیدی پێڵەن سەتاییە ئەوە pre پۆستەرە بۆ حاڵەتی مارکتینگی سەتایی بەکارێنرێ دوای پۆستەرە ئەسلەکە ئاکرێ شان بەشانی ئەوەش پۆستەری سۆلۆ ئەکرێ مەسەن مومەسیلە گرنگەکان هەر کەسەی خۆی پۆستەرێکی خۆی بۆ کرێ بۆ منە ئەمە ئەم کچە مومەسیل بڵێ ئەگە بە مومەسیلێک داینین دانێکی بۆکەن ئەوی تر کابرای شمیدەرەکە یەکێکی تری بۆکەن کەسەکانی ئەو کەسانی بەپێی حەجمەکانیان لە فلیمەکە پۆستەری سۆلۆشیان بۆ کرێ ئەمە ژەر نەوەیەکە لە تەرویجی مارکتینگە زیاتر بۆ بابەت با بچینە سەر 37 لە 37 تا ئەمەش ریکێکە لە فریتریگۆی هینە فرتیگۆی هیچکۆکە ئەم ئەم پۆستەرە تەبەن پۆستەرەکە ئارتە فۆتۆی تیانە بڵین ئارتێکی تەواوەتیە و احتیمادی زۆتری لەسەر سیلوێتە ئەم شکڵە ڕەش و ئینانە سیلوێتن ینی فۆرم و فۆرمێکی تایبەت نین و ئەو تێکستە ئەو نووسینە ئەمانە هەمووی بۆ کاتی خۆی بڵین کە لە ساڵی 1950 تا ینی بۆ خۆی شتی تازە بۆ داهێنان بۆ تۆ جەناب باسی کرد وت دایمە هیچکۆک ئەویست لە هەموو شتێکە شتێکی جیاواز پیشان بات لەمە شاعینی شت لە پۆستەرەکە بینیت ئەبین ئەگە بچینە فیلمی ژمارە 38 عینی شت عینی شت هەر فیلمی سایکۆی هەر هیچکۆکە عینیش زۆر جیاوازە هەستەکەی دوو ڕەنگی زۆر سەیری بەکارهێناوە کە لێرا مەسەلەن زۆر جیاوازن زۆر کۆنتراستێکی گەورەی زەرد و شین زەردەکە زەردێکە تەمەن زەرد دەرەجاتی هەیە شین دەرەجاتی هەیە ئەم ئەم نەوەی کە بڵێن ئەم شینە پێڵن شینی ماگەنتا ینی لە شینی ئاسمانی لای خۆمان پێڵێن یا هین ئەوشی شینی پیرۆزەی بورە و ئەو ڕەنگە سوورە ماگەن تاکە و زەردەش زەردی لیمۆیەوە ئەم دوو حاڵەتی جیاواز کۆنتراستی گەورە پیشانەیە فیلمەکەی سایکۆ فیلمی سایکۆ فیلمەکە زۆر زۆر دانی قوڵە ینی و ئەکرێ ینی هەموو شتێک ینی هەتا ئاخیری فیلمەکە نازانی چی چی بە چییە هەتا ئاخری فیلمەکە لە خیرا شتێک دەرەچێت کەس تا تەوەقعی ناکە کەس تەسەوری ناکە نەتیجەکەی چییە هەتا سەیری نووسینەکەی کە سێ و تایپۆگرافیەکەی پسایکۆکە چۆن شکێنراوە ئیشی لەسەر شتی سایکۆلۆژی کردووە شتی دەرونی کردووە ئیتر بۆیە زۆر قوڵ بۆتەوە و وای لاتووە بە ئاسانی ناگات ڕاست تۆ زۆر سێرە کێ تەسەور ئەک بۆ نمونە تۆ فکرێ فکرێ مەگە بەس بە فکری بەس هیچ کۆکا بێت کە مەسەن کابراایەک خۆی دایکی بێت خۆشەویستی کوڕەکەی ئەکوژێت لە بەرەی هەستەکە ئەڵێ ئەمە جەڵسە بێ بڵین حەسوودی و غیرەی لێکا غیرە لەو کچە ئەکا کە خۆشەویستی کوڕەکەیەتی بەڵام لاخیرا دەرەکەوێ هەر کابرا خۆی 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 دایکی خۆشێت ینی دوو شخصێتی تایە ینی شیزۆفرینایەکی گەورەی هەیە کە بۆ ینی هینی هەیە bipolar ی هەیە دوو دوو شخصیەتە دوو شخصیەتی نفسی هەیە خۆی لە ڕۆژ لە ڕۆژە ئابێ بە پیاوەکە و بە شۆ بێ بە دایکەکە و هەر خۆی ئەچێ و کچەی خۆشەویستی خۆی کوژێت بەڵام کاتێک ئەوە کوژێ ئەو کارکتەری خۆیەتی دایکەکەی ینی خۆی نییە ینی خۆی لە ناو خۆیان دوو تەناقوزە تەناقوزێکەوەی غیرە لە خۆشەویستی کوڕەکەیەکە تەناقوزی دووەمیش کە خۆی لە چاو خۆی هەر خۆی کەسەکەیە ینی دایکەکەشە و کوڕەکەشە جا ئەوە ئەبێ ئەبێت ینی ئەو پۆستەرەش ئەبێ پۆستەرێک بێ حەقی خۆی باتێ ئەو قوڵیەی پێ بات. جا ڕەنگی زەردیش زۆر گوزارشتە لە شتە سایکۆلۆجیەکان شتە دەروونیەکان و غیرەش لێرە دەوری غیرا بینە لەوانە لە شوێنێکی ترا زەرد بە معنای یارمەتیدان بێت مەسەلەن زەرد ئەو زەردەی کە لە ئەگەر ملاحەزە بکە ئێستا من شتێکتان پێ پیشانێم ئەم زەردە ئەگەر ببینن ئەمە گڵۆپە و گڵۆپەیە کە تۆ هین یەکەیت کە تۆ لە هینی سیارە شتا بەکاریە دیان فیتەر و شت بەکاریە هێنێ ئەم ڕەنگە زەردە تەمان لەگەڵ و زەردەی ئەوەی فیلمەکە جیاوازە ئەم ڕەنگە ڕەنگی فیتەر و شتی وایە ینی ڕەنگی چاکردنی سیارە و دوکانی فیتەرەکان لە ئەوروپا لای خۆمان نابەستەمە لە ئەوروپا ئەو ڕەنگەیە زۆربەی چۆ ڕەنگە بە معنای هەتا ئەوجی ئەو سیارانی کێ لە ناوەڕاستی شەقامەکە ئەگەر تۆ پەکێ بکەی و فریاتەکەون هەمووی ڕەنگیان زەردە یان لەسەر جادەکان ئەو تەوەن دەرەجاتی ئەم ئەم زەردە تۆخەنە و ئیکتر بەڵام سێرکەی هەر ئەم زەردە لێرا بە معنای نەخۆشیە دان بە معنای غیرە ئەدات ئیترانی ئەگۆڕێ بەپی حاڵەتەکان جێگەکەی لەو جێگەیە چەند پەیوەندی بە بابەتەکەوەیە لەوێ گوزارشت ئاکات ئیتر خۆ مەرج نییە زەرد وەکو قسەکەی تۆ مەرج نییە هەموو جارێ گوزارشت لە ئەو حاڵەتی غیرە و حاڵەتە سایکۆلۆژیەکان دەروونیەکان بکات نا لەگەڵ تەوەرەکەی ئاگونجێت لاپەڕە 39 بە پەلە بچینە سەری ئەمیش ئەمیش یەکێکە لە پۆستەرە زۆر گرنگەکان Pulp Fiction پۆستەری تریشی هەیە بەس ینی فیلمێکی کاتی خۆیانی هەستەکەی جیاوازە لە بەرگی کتێب و شتە چێ من هەر زوو یەکسەر پەمە لەگەڵی بەرگی کتێبە تا پۆستەر بەڵام هەموو حاڵەتی تیا جەریمەی تایە ئیرۆتیکی تایە باسی ئەجا دوایەوە حتا تایپۆگرافیەکەشی جیاوازە ڕایم لەم یەکێکە لەو پۆستەرانی کە بێ ینی گرنگە ئینسان دراسەی بکات دراسەی بکات بە تەفاسی تەبەن چۆن کراوین کرا با بچینە سەر پۆستەرێکی تر Scarface ئەمەش ئەمەش تەبان فیلمی Scarface ە ئەمەی ئالپاچینۆیە تەبان لە ڕاستیان تقریبا هیچ هەستەکەی تەنها سێ ڕەنگە ڕەش و سپیەکەی ترۆژ زیاتر ڕەش و سپی خۆی هەر ئەو ڕەنگە سوورە و لەگەڵ ئەو ڕەنگە ڕەش و سپیە بەڵام ئەیەوێت زیاتر ئارتە زیاتر ئارتە بەڵام هەستەکەی ئەمە بۆتە لۆگۆی فیلمەکە ڕەنگە پۆستەراتی تر دروست کراوە لە قەتاتی تری تیا بوو بێ وەکو پۆستەری تر بە شکڵ عادیەکەی فۆتۆ بێ و background ی هەبێ بەڵام ئەمە background ەکەیەتی یاوە کۆی Jurassic Park باسمان کرد هەر Jurassic لۆگۆی ئینەکە بوو بە بۆ پۆستەرەکە یا ئەوەی Godfather Godfather یش هەر ئەوەی کە وەکو هەم ماریۆنێتێکە هاتۆتە خوارێ و دەسەکە ئیتر ئەوە بۆ بە لۆگۆ و عەلامەتی تیجاری Godfather با بچینە سەر بابەتێکی تۆزێ جیاوازتر لە 41 ئەمانە فیلمەکانی مارڤڵن مارڤڵ تەمەنم فیلمانە فیلمی superhero یان پێڵێن زیاتر فیلمی بۆ گەنج و مناڵ و ئەوانەیە زیاتر superhero ن سوپەرمان و سپایدەرمان و ئەو شتانەیە زیاتر خۆی ئەمانە چیرۆک بوون چیرۆکی وێنەی بوون بەڵام دوایی کران بە فیلم لە سەرەتاکانی سەدەی بیستا چیرۆک بوون strip یان پێ comic strip بوون comic strip ەکان دواتر ئەوەنگە popular بوون ئیتر ئەم شکڵان جا سیرەکەی هەموو ئەکشنی تایە و وێنەکان زۆر وێنەی ڕەنگی زۆر ئینیتیایە بەس من لە یەک شت تۆزێک پێم ینی نەوەیەکە جگە لەو ئیشی زۆر تیاکرا بەڵام هەندێ جاری ژەبینی ئەم هەموو شخصیەتە لەناو ئەم فلیما دا ئەنرێ بە تایبەتی ئەو نوع پۆستەرانە من زۆر پێ ینی ناڕێکە ینی کە دەموچاوەکان بە هەمووی بە یەک حەجم دائەنێ و وەکو نوع خۆ عرضکردنێک وایە تقریبا ئێستا خەریکە سینەمای کوردی ژوای لێ دەچن. ڕسمی مومەسیلەکان ئاوا بە ڕێکیەوە سنێکی ئاوایەکە تۆزێ ئاوایەکەکە و ئیتر بە تەنیژێکەوە وەستن تەنها وەکو خۆ عرضکردنێک ئەڵێی ڕسمی پاسپۆرت و شتیوا بۆ ڕسمی پاسپۆرت و شتیوا ڕسمەگرن ئەمە تۆزێک لە تەریقەیەکی تۆزێ مناڵانەیە بەڕای من لە پۆستەرە بۆ ئەوەی کە ئەمە ئاگایەکمان لەوەش بێ کاکە ڕێناس گیان ئەم فیلمانە زیاتر فیلمی بازرگانین بۆ پارە پەیاکردنن چێشمەی با بڵێن ئاکشن چێشمە کێشموانە زیاتر گەنج مراهق هەرزەکار بەلای خۆیان ڕاکێشێت بۆیە لێرە هەموو کەسایەتیەکان هەموو کەسایەتیەکانیان پێویستە تیایدا بنێن. بەڵێ بەڵێ وایە بەڵێ ئەخ بۆیە لە من جوێن ینی دۆستەکەی ئەم فیلمە بە تایبەتی ئەوانەی کە تەقلیدیان یا فیلمی پۆستەری فیلمی هندی و میسری ئەوانە گەر بۆمان کرا لە لایڤێکی ترا باسییان بکەین و ئەو نقاتە زعف و نقاتە قوتەکانی ئەو پۆستەرانەی پۆستەری فیلمی کوردی ئەمانە هەمووی باسەکەین یەکێک لە خەلەلەکان ئەو خەلەلەیە ئەو خۆپیشاندانی نانی وازانن وەکو فیلمی ئەکشن وانەیە کابرا فیلمێکی درامایە کە بەڵام وەکو فیلمی ئەکشن خۆی نەکاک فیلمی پۆلیسی خۆی عرضەکە فیلمە کوردەکانمان ئێستا هەنێکی وای لێ هاتووە ئەنی بێ ئەوەی بزانێ هەدەف و هەدەفی گرنگی ئەم نوع تەکنیکە چۆنە ئەم ستایلە چۆنە زۆر بەوریایی ئیشی لەسەر کریاخە تۆ کاکە ڕێناس گیان وەرە سەیری ئەم فیلمانە بکە کامیان چوونە جایزەی ئۆسکار وەرگرن خەڵاتە جیهانیەکان وەرگرن زۆر کەم لەم فیلمانە هەیە خەڵاتە جیهانیەکان وەرگرن وەگەر لە جار خۆمان ئەها خۆمان کوردانە کە سەیری فیلمەکە ئەکەڵێن ئای لەو فشەیە هەنێ شتی تایە دوورە لەو ڕاستی دوورە لە واقعەوە ئیتر ناچێتە خەیاڵ و ناچێتە ناو باوەڕەوە بەڵام زیاتر بۆ پارە پیاکردن بۆ پارە پیاکردن بەڵێ بەڵێ با بچین سەر فیلمی ژمارە 43 ئەمە 42 هەموو ئەوانەن وایە ئەوە شەرەوانە نەرمە بەسمەوە ڕەنگی بەس ڕەنگێکی زۆری تایە و ڕەنگێکی ساخی بۆ مانەیە زۆرە لە با بڵێن پێکاتی پۆستەر چوونەتە دەرەوە زۆربیان بەڵێ بەڵێ ینی بووە بە ئەنجات لێمان تێک نەچێ ئەمە دوای ژەبێ ئەکرێ بە گەیم گەیم ها گەیمینگ کە گەنج یاری لەسەرەکە هەموو شێوەیە ئەنجا ئەم پۆستەرە دوایی ریپرۆدوکسەکرێت لە گەیمە ریپرۆدوکسەکرێت لە تیشێرت و شتان یعنی تیجارێکی تەواوەتیە یعنی بە تەواتی تیجاریە بەڵێ بەڵێ هەر بۆ پارەیە هیچ ئیشێکی کەی بەڵێ یعنی هیچ پەیامێکی نییە بەڵام گەنج قسەیەکی شتێکی ترە گەنج ئینەکە بینە سەرم پۆستەری ژمارە 43 تقریبا ئەمە من حەزم کرد لەسەرەوە شتێ بڵێم ئێستا لە ئەمریکا ئیش لەسەرەوە ئەکرێت کە ئەم فیلمانە زۆر کەم کرێتەوە مەسەلەن لەوەی لە دنیا خەڵکە زۆر ئاگاداری لێ نەبێ ئاگادار نەبێ بەڵام ئێستا زۆر ئیشی لەسەرەکرێت تەنانەت لە کۆنگرێسش گەلێ جار قسەی لەسەرەکرێ چونکە ئەمانە ئەبنە عنف دروستەکە بەڵێ ئەبنە هۆی ئەوەی سێرەکەی گەنجێکە بینن لە خوێندن لە خوێندنگەیەکە کۆمەڵی هاوڕێ خۆی کوژێ چەکێک دەباتە ژوور و کۆمەڵی هاوڕێ خۆی کوژێ هەموو کاریگەری ئەم فیلمانەیە اینجا ئەوە ئێستا ئیش لەسەر ئەوانە ئەکەن و داوا ئەکەن ئەمانە کەم کرێنەوە نەڕۆن یعنی هیچ نەبێ لایەنی پەروەردەیەکەی ون نەکات بالفعل خۆی مش مشکلەی وێ سۆپەر هیرۆ ئینسان ئەوەی تر بێ هیواکە تر چاوەڕێوا کە بێت تۆ لە ئاسمانەوە کەسێک بێت سوپەر هیرۆیەک بێ ڕزگارێکانی خو تۆ تۆی تر هیچی لە دەست نایە تەنها بێ سۆپەرمانێک بێ برادێکە بوو کە حەمە علی خان وەختی خۆی فیلمێکی بوو سوپەر سوپەرمان سوپەرمان خەڵکی ڕزگارێک بە حسابەوە نیە بەڵام فیلمێکی تەبەن زۆر ڕەکیک بوو زۆر خراپ بوو لە ڕووی هەم لە ڕووی تەکنیک هەم لە ڕووی چیرۆک و بە حساب کۆمیدی بوو فیلمێکی لەو ڤیددیوخانەکانی هین بوو ئەوانەی مەزاخانەکە بوو لەو بابەتانەی حەمە دەمبڵۆوان بوو سۆپەرمان ئەوی ئێمە پێویستیمان بە سۆپەرمانێکە ئەوە باش بۆ ئەمریکا هاو ئێمەی ڕزگار کرد لە دەست سەدام حسێن ئێمە سۆپەرمانەکە ئێمە ئەمریکایە خۆمان هیچمان پێ ناکرێ ینی ئەوەندە بێهیوایی بوو تەبلیغ بوو بۆ بێهیوایەکی بێهیوایەکی بێمەعنا لە لە هینا هەتا لە سینەمای کوردار چەنەوە بە سینەمادا نانرێ بە ڤیددیوی کوردی بڵێ ئەم فیلمە ئەم فیلمەی تر فانتاستیک بیس تەبەن فەرعی قیسم چەند بەشێکی هەیە ئێستا تقریبا یەکی ئەم فیلمە تازەیە هینی خۆی هەیە هەمووی شتی سیحر و فەنتازیا و ئەمانەیە بەڵام ئەوی لای من گرنگە بابەتەکە نییە بەس لای من فۆرمەکەیە بابەتی فۆرمی دیزینەکەی بۆ نمونە تایپۆگرافیکی تایبەت بە خۆی هەیە شخصیاتەکان هەریەکەی بە نەوەیەک دانراون بەپێی گەورە بەپێی گەورەی بابەتەکە بەهێزی ینی بەپێی ئەو بەشی سەر مەسەرەن بەتەڵەکانی تایە خوارەوە مەجموعی بەتەڵی تری تایە بە پێی ینی دەورەکانیان جوعەکانی تایە بینی ها لە پشتەوە هەمووی باگراوندە ئەو باگراوندە پێمان پیشانەیە ئەوی کە تیا ڕوئەیە چی ڕوئەیە و ئەو ئاگرەی پشتەوە لە شکڵی ئەم تەیرێکایە ئەو حیوانەی پشتەوە هاگە سێری بکەی حیوانە ئەگەر لای شخصێتی گەورەکەی ناوەڕاستەوە ینی مەرجەکانی پۆستەری تایە بەڵام بەپێی بەپێی هین تعبیر لەو فیلمە خۆیەکە ترێمە ئێمە ئایم فیلمە ئەمە فیلمی تایپی ئێمە بێ تااقەت هی ئێمە بێ سێریکەن یان نا بەس ئێمە باز لە وەکو هوەرەکە ئاکەین ئیشکردنی مەسەن فۆتۆی فۆتۆگرافی ئیشەکە بە فۆتۆ فۆتۆگرافی گەورە هات ئەستا ئیشی تیا کردووە شخصیاتەکان هەرێکی بنەوە بەڵام ئەو خەلەلە دیسان من هەرە بینمەوە هەمووی سەیری کامێرە ئەکا و هەمووی عرضی خۆیەکە پاس فۆتۆیەکەکە کە منەوە بە خەلەل یەبینم لە هینا لە پۆستەراتینە تا کاتمان بەدەستەوە با بچینە ئەم فیلمەی تریش ئەم بەشێک فیلمی دوایەوە 44 زۆر چاکە چونکە ئیتر بە هەوڵی پرسیارەکانش بدەین بەپەلەی من چوار ئیشمان ماوە یەکی بە دقەیەک هینەکەین ئەم فیلمی Don't Look ئەمەش فیلمەکە ئێستا حالیان زۆر چێکە لە فیلمە popular ەکانە باوتم باشتی تازە زۆر اینکەین بە هەمان شێوە دەموچاوەکان هەیە بالفعل ئەو ئەوەی کاڵین هەمیشە دەموچاو بەڵام جیاوازن سەیری سەیری دەرەوە سەیرەوەکەن کە ئەو نەیزەکە کەی یا بە زەویا سەیری ئەوە کە نانیەوە نییە وەکو ڕسمی پاسفۆتۆ نیە پاس پاسپۆرت نیە ڕسمی معاملە نیە دەردی وەکۆی هینەکانی تر یاکوین لای خۆ بەڵام ئەبینی تەرکیز کراوەتە سەر نووسینەکە Don't Look Up ەکە بووە بە هین بووە بە خۆی بووە بە بڵین ئیشەکە خۆی کردنەکانیش لەگەڵ up ەکەیە ها up کە نووسراوە up بەرەو سەرەوە سێرکردنەکانش هەمووی بەرەو سەرەوەیە لە ناو لە ناو هەر ینی کۆمەڵێک شتی تایە زۆر زۆر ینی زۆر هوەریە هەم ئەوە شتانی کە باسمان کرد جگە لەوەش background ێکی سادە و سپی هەیە هەموو تێکست و هینەکانی تیا نووسراوە تیا وازحە یعنی تقریبا لە دووریشەوە بەلاشا بڕۆی بە سیارش بەلا ڕێکسەر زانی ئەو باسی ئەوە Don't Look Up ە هیچ هینێکی تیانە ینی ئەناسرێتەوە مەرجێکی سەرکەوتووە مەرجێکی پۆستەری سەرکەوتووە مەرجەکانی پۆستەر ئەوەیە کە بێ بە سادەیی بابەتەکە بگەێنێ بۆیە ئەمە سەرکەوتووە یانی کە بینی خۆی مەسەلەن جاران ئەیانو دەبێت سێ ڕەنگ بێ بەس تەمەن خۆیەوە مەبەستیان ئەوە نەبوو بە هەڵە هاتبوو ناو ئێمە مەبەست ڕەنگ نییە مەبەستەوە نییە تۆ ڕەنگ و فۆتۆ بەکارنەهێنی و ملەوەنی نەکەیت وەختی خۆی کە یەکەمجار باسی تەکنیکی لیتۆگرافمان کرد لیتۆگراف یەک ڕەنگ یا دوو ڕەنگ ئەگەر زۆر زۆریش مهم وایە سێ ڕەنگ بەکارە هاات لەبەری تۆ وایە هەموو یەکێ لەوانە قاڵبێکە بۆ دروست کردایە لەو فۆرمانە ینی شابلۆنێکی بۆ بکردایە لەبەرەوە خۆ تۆ ناکرات تۆ شتێک ملەوەن بێ 20هزار ڕەنگە تۆ 20هزار شابلۆ ناتوانین دروستکەی مەجبورە وایە بە سێ ڕنگ بکردایە زیاترەوە بۆ پۆستەراتی سیاسی و ئەوانە بوو بەس لای ئێمە یانوت هینە یانو بێ پۆستەری مەسرحی ژوا بێت یا پۆستەری هین سێ ڕنگ بێ بەس تەمەەوە خۆی غەڵەتە غەڵەت نییە بەس هینە شەر نییە وا بێت لەگەڵ ئەوەیە تێکەڵیان کردووە مەسەلە سێ ڕەنگ نابێت هەیمە بڵین سێ ڕەنگ بێت بەس بە تەنها نەخێت لە پۆستەرە ئەوەیە چۆن بە سادەیی بە ئیشێکی سادە مەبەستەکە ئەگەیەنیت ئێستا ئەم پۆستەرە بە ئیشێکی سادە مەبەستەکەی گەیانەوە تەواو ئەخر ئەوەیە کاڵین لەبەروی چی بۆ لەبەروی یەکەم تیپۆگرافیەکەی title ەکە یەتە ناوەوە دوایی ئەجا شخصیاتەکان یەتە ناوە ئەجا background یەتە ناوە ینی بەپێی ئەو تەرتیبەی کە باسمان لێوە کرد بەو تەرتیبە ئەگە تەرتیبەکە بەو شێوە کرۆنۆلۆگیی خۆی بێت بە تەواتی فیکرەکە گەێنێ تر فیکرەکە ینی سادەیەکەی لەوایە کە تۆ یەکەم جار شتە گرنگەکان ئیبراسکەیت و دوای ئەوە شتەکانی تر تێینکەیت با بچینە سەر ئەمە Fantastic Beasts ێکی ئەمە هەر ئینێکی ترە ئەم ئەم پۆستەرەش بۆیە من زۆر باسم کرد زۆر گرنگە لەلام چونکە هینە ئەو شتەیە یعنی ئەمەنگە ئیشی لەسەر کراوە ئەمەنیان ئیش لەسەر کردووە. ئەمە هینەکەشی ناوی تۆماس ئۆپکازینکیە پاسینسکیە پۆڵۆنیە بەس تەمەنەمە لە هۆلیود کراوە ینی ئیشێکی زۆری لەسەر ئەمە فۆتۆ نییە ینی زۆریشی ئەمە بە 3D ئەنیمەیشن دروست بە 3D ینی 3D Max و ئەوانە دروست کراوە ئەم background و شتە ئەمە تۆم کروزە بەڵام گرنگەکە زیاتر احتیمام بە background ەکە ئادرێ من بە زەحمت بتوانین تۆم کروز ببینین مەگە لە نزیکەوە سێریکە بیناسینەوە بە زیاتر ئەم فلیمە مەبەستمەوەیە کە ئیشی زۆر لەسەر کراوە بۆیە بەڕام شتێکی گرنگ بوو ینی حتا بە 3D ئیشەکەی بۆ کراوە پێویست ناکات تۆ بڵێ منم فۆتۆیەک بچی لەسەر دەری بێن یا download یەکەی لە شوێنێکا وەریگریت و بیکەی بەین ئەبێ زۆر جارە بێ خۆت دابنیشی ئیشەکە بە original دروست بکەیت دوو دانەی تر ماوە توانین ئەگەر هەروە حەزم کرد دوشتی زۆر جیاواز پیشان بم ئەم تێر بن بۆی خەڵک با بڵێن فێرخواز بۆ بۆ پاشە ڕۆژ وەکو سەرچاوە سوودی لێوەربگرێت ئێمە ئەو مەبەستمانە لە 46 ئەمە فیلمێکەیە سەمەد ئارتیزمیشەوە فیلمێکی ئێرانیە تەبەن فیلمەکە کۆمیدیە فیلمی لە دەرهێنان و نووسینی پەروێزی سەیادە پەروی سەیاد یەکێکە لە کۆمیدیانە مەشهورەکانی گەورەی ئێران ینی کەسێکی زۆر فیلمەکانی ینی هەموو فیلمەکانی فیلمی زۆر پەیامی گەورەی هەیە و زۆر کۆمیدیشە ینی ینی حتا ینی حتا ئێسش مەسەن شانۆەکانی سەر شانۆ ئێسش تەمەنیشی هەیە بەڵام هەر لە ئەمریکا ژیت و خەریکی ئیشی شانۆ ئیشی stand-up comedy و ئەم شتانەیە جا کۆمەڵێک سریا کۆمەڵێ فیلمی هەبوو سەمەد ئارتیزمی شەوەت سەمەد دەڕاهی ئاژدیها سەمەد بە مەدرسە میرەوەت ئەمانە باز لە کەسێکی سادەی نینەکە لادەیەکەکە و هەر یەکەی بە نەوەیەک سامەد و قالیچەی مەسەل حەزرەتی سلێمان ئەم فلیمانەی جگە لە پەیام کۆمیدیەکەی و ڕەخنەی سیاسی و ڕەخنە لە ئەو فەرقە بینی تەبق تەبقاتی و چینایەتێ پیشانەدا بە شێوەیەکی زۆر گاڵتە جاڕی داستانەکانیشی زۆر خۆش و کۆمیدی ینی گەر سەیری بکەی زەحمەتە ینی پێ نەکەنی ینی کۆمیدایەکی زۆر بەهێز و بە هادیفە ئەم پۆستەرەشی لە بەڕای من بۆ ئەو سەردەمە کەمە لە ساڵی هەفتاکانە کراوە لەوانەیە ساڵی 1974 و 73 و ئەوانە بێت لەوانەیە فلیمە نازم لەو دەوا دەورایە سیرەکەی تیپۆگرافیکی تایبەت بە خۆی هەیە ینی خۆی دروست کراوە بۆی ئەم کەلیمەی سەمەد ئارتیست میشۆ سەمە دەبێت بە بڵین ئەچن فلیم دەرەکەن فلیمەکە ئەینەکە وایە کۆمەڵە فلیم ساز جەماعەتیەنە دێکەی ئەوانەوە ئەنێ فلیمێ دەرکەن دوای ئەڵێن مومەسیلەکانی خۆیان پەڵپ و بیانۆ هێنەوە ئەوی ژەڵێ منی تر واز لەم مومەسیلانایەنم خەڵکی ناو دێکە ئەەکەم بە مومەسیل فیلمەکە دەرەکەم ئەجا فێریانەکەن چۆن تەمسیل کەن و چۆن ئەوە بکەن و بەزمێکی زۆر دروستە بێ حقاتێکی زۆر خۆشە دوای لاخیرا دەرەکەمیان ساختەچین فیلم ساز و شت نین بەس پارەی کوێخاکە کوێخای دێکە ئەینەکەن و ئیتر ئەمان خەڵکی فەقیرن و بەنی زۆر بە شێوەیەک کە باسەکرێ ینی ئەکشنێکی زۆر و حرکاتێک و کۆمیدایەکی زۆری تیا جا تایپۆگرافیەکەی تەماشاکەیت بۆ نمونە سادەیەکەی و هەستەکەی کۆمیدیایە ئەمە شتێکی کۆمیدیە هەستەکەی ئەمە باز لە دروستکردنی فیلمەکات و هەروەها فۆتۆکان شخصیاتەکانی هەموو ها بە بچووکی تایە جگە لەوەی معلوماتیشی تایە ئەجا ئیرۆتیکیشی حتا تیا بینین ئەجا ینی کۆمەڵێک شتی زۆر ئامرازی زۆر لەم فلیما هەیە کە بۆ ئەو سەردەمەی خۆی و لە کە فیلمی سینەمای ئێرانیش کە تا ئەو سەردەمە بەوکو ئاستەی ئێستاش نەبووە کە هەستەکەی کارێکی زۆر گەورەی کردووە و ڕەش و سپیشە هیچ ئینێکیشی تیانە پێویست بوو حەزم کرد ئەو فیلمە باس کرێ دواتر ئەگەرمان بوو بینە سەر یەن سەر فیلمی فیلمەکانی لای خۆمان لە ئەگەر مەجالمان بوو لە کاتێکی ترا یەک ئەخیر فلیمان سیرکەین فیلمەکە ئەمە گراک ئەمەش فیلمێکی هندیە ئەم فیلمەش فیلمێکی زۆر سەرنجی ڕاکێشان پۆستەرەکەی بڵێ وەکو فۆسەم فیلمەکەم نەبینیوە زۆربەی و فیلمانی کە باسم کرد خۆم بینی و من بەڵام بازێکشانم نەدیوە بەڵام شتم لەسەر بیستوە خوێنومەتەوە و ئەوانە بەڵام زۆربیانم بینیوە بەس ئەم فیلمم نەبینیوە خۆم بەڵام زۆر سەرنجی ڕاکێشام هەم وەکو وەکو ڕەنگ وەکو وەکو ڕنگ وەکو ئەو ئامرا و هینەی کە ئەو فیگۆرەی کە بەکار هاتووە ینی کۆمەڵێک شتمانەیاتێ دواتر ئەگەر تەفاسیل زۆر تەفاسیلی تری تایە حەزم کرد ینی بەجێ بێڵم بۆ جمهور ئەوی تری یەکێکە لە تەسەورەکەم یەکێ بێ لە فیلمە باشەکانیش چونکە گەڕان کە گەڕان بۆ فلامی هندی سوتفەم کردی تر هینە ئاکێک لەم فیلمە باشکان ئەمەم دەستکەوت دواتر ئێمە لە تەفاسی لەگەل لە جینەکانی داهاتووە هیوادارم بتوانین لەسەر ئەو فیلمی وڵاتانی تری هندی و ئێرانی پۆستەری ئەوانش کوردی و ئەمانە بتوانین قسەی لەسەر بکەین و نقاتە ئیجابی و نقاتە ڕۆشن و نقاتە سلبیەکانی هەمولایەک باس بکەین تقریبا هیچوان پێنم من لێرە لەم لەم پۆستەرە منش فیلمەکەم نەدیوە نازانم بەڵام شتێکی زۆر جوانی تیا بینم لە چاویلکەکە و لە شێوەی تەونی جاڵجاڵۆکە یعنی ئەوە ئەوە شتێکی زۆر جوانە لە چاوێکا و درزێکی شکاوێکی تایە درزەکەیە بۆ بە تەونی جاڵجاڵۆکە بەڵام شکاوێکشی تایە کونێکی تایە دەلاقەیەک با بۆ ئەو دیوی عالەمەکەی تر بەڵێ ڕەنگەکەش یعنی شتێکی زۆر ناسک و جوانە ئیتر لەگەر فیلمەکە باشیش نەبێت بەزێمە با باسمان لە پۆستەرەکەیە پۆستەرەکە شتێکی زۆر نادرە یعنی شتێکی دانستەیە جوانە جا ئاوا لە دوورە کە سیرێکم لە خۆت لە چاوی هی نەچێ وودی ئەڵن ها عینەکەی ولدی ئەڵن مەشهورە لە خۆت خۆش سیرەکەی لەوە ئەم ئەم ئەمە یەکەم جا کە تەمەشاکی واسەکەی چاویلکەکە چاویلکەکە لە بەرامبەری تو دانراوە بەڵام خۆی وانە چاویلکەکە لە تەرەفی تو وەکو ئاسە تۆ بیکەیتە چاو یعنی هاسە ئەم ئەم چاویلکەیە ئاوا نییە ئاوا یعنی سەک وەکو تۆ خاوەنی ئەو چاویلکەی تۆ ئەو حاڵەتە لە تۆ ئەچیتە ناوێ ئەمە چاویلکەکی تۆ ئاوا دەرەکەوێت نەک ئاوا زۆر زۆر دیارە بەڵام ها سێری کلکەکەی بکەی سێکەی کلکەکەی ئاوا هاتۆتە پێشێ ئەوەش زۆر سەرسامیکی ینی هینێکی گەورەیە دوای لە تەفاسیلەکە ئەتوانی بۆ دەرکەوێت بڕۆینە سەر پرسیارەکان بزانین چێ پرسیاری هەیە وە نییە کاکە ڕێنازیان بەڵێ بەڵێ زۆر چاکە زۆر من تەواو شتێکی وامان نەماوە توانین بچین سەر پرسیارەکە زۆر چاکە من لێرە ئەمەوێ بزانم و برادرانی کە پرسیاریان کردو تەمان برادێکی زۆر سڵاو و ڕێز و دەستخۆشییان هەیە منش هەمومان هەردووکمان پێم وایە ئێمە زۆر زۆر سوپاسیانەکەین سڵاومان بۆیانەیە و سوپاسیان دەستخۆشیەکانیان بەڵام برادێکمان ڕێبوار حەمید من ئێستا بە خزمەتی نەگەشتوم نایناسم نازانم کاکە ڕێناس گیان تۆی ناسیان نە بەڵێ من ئێستا کۆمەڵێکی تر وەک بڵێ لەگەڵمانە هاتووە لەگەڵ بابەتەکانمانە خۆش ئەمە نەک بڵێن پرسیاری کردووە لە زۆربەیە لەگەڵمانە هاتووە هاوڕامان بووە لە جێکاڵێ دەستان خۆش بۆ ئەم گفتوگۆ و هەڵسەنگاندنە لەسەر هونەر و هونەری پۆستەر بە هەموو لایەنەکانیانەوە دوایڵێ بەڵێ گوێمان لێتانە ئەوە نییە لەگەڵمانە ژیاوە ئەمەیان شتێکی زۆر خۆشە و زۆر زۆر سوپاس یەکەین باسی ستاروەریش لەگەڵمانە بووە لە بابەتەکەیە ئاسیا مەجیدەویش دەستخۆشی ئەکات. با با یەک دەقە تخوا کاک ڕێبوار حەمید هاوڕێ هاوڕێی دێرینە بڵین مناڵیمە یەکێکە لەو کەسانی کە زۆر زۆر متابعی کاری هونەری و سینەماییەکە مسەورێکی زۆر بەتواناشە لە زۆر تەلەفیزۆنی عەربی و ئینگلیزیا ئیشی کردووە و هەروەها لە فیلمیشا دەوری بینیوە و کاری بەس وەکو کاری خۆی کامێرەمانیە بەڵام خۆی لە ڕاستە ئێمە فیلمی ئەگەر لە ڕاستە ئەگەر فیلمی با بڵێن ئەگە فیلممان هەبووە ڕێبوارێکێکە لە بۆ ممەسیلێکی زۆر زۆر بەتوانایە و هەروەها چ وەکو شکڵ و وەکو هەیبەتیش لە لە بابەتی شکڵی ئەنتۆنیۆ بەندێراس و ئەوانە ئەنی وەکو کە تەمسیل ئەک ینی هیچی لەوانە کەمتر نییە بەس بەداخەوە ئێمە سینەمامان نییە و کەس کەس نەبوو ئەم توانا و بەهرەیە بدۆزێتەوە گینا بەهرەیەکی زۆر بە توانای بە توانای و لە لە چ وەکو تەمسیل چ وەکو ڕوئیای هونەری چ وەکو فیلم وەکو کامێرەمانی باز لە ڕاستە ئەگە من خۆم مخرجێکی سینەمایی بوومە یەکەم کەس یەکەم کەسێک فیلم دەورمەیا بە بەم کاک ڕێبوار حەمیدەی خۆمانەوە نەبێتە مجامە لە خۆی حازرە خۆی دانیشتووە. بەو هیوایەی بەختی یار بێ و دەرفەتێکی بۆ هەیە فیلمی هەندێ فیلمی بەشداری فیلمی کردو دەوری بتولیشی بەس تەمان کورتە فیلم خۆتە زانین لێرە زیاتر کورتە فیلمانە بەڵێ من پێشنیارێکم بۆ کاک ڕێبوارێ خۆشحاڵم بەڵام کاک ڕێبوار گیان ئێمە بەرنامەکانمان وانەکانمان وایە ئەو کەسەی کە دێ لێرە وانەکەی ئەڵێتەوە وانەیەک ئەڵێتەوە بەلایف بەڵام وەکو ئێستا کایبینی کاک سۆران سۆرانی یان ئەوەتا مامۆستا جوانە یان کاکالان هەمووان لە سەرتاوە لەگەڵمانا بوون گوێیان گرتووە ئەوەی تۆ ئەوەی تۆ زۆر خۆش بووە لەگەڵمانە متحەمس بووی لەگەڵمانە ژیاوی بەڵام ئەمان خۆیان هەڵگرتووە ئێستا پرسیارەکانیان دانن ئێستا شێمە خۆشحاڵی نەگە تۆ پرسیارت هەیە ئەوە کاک ڕێناس وا لێرەیە و جۆر لە پرسیارەکان تەگریەوەگە پرسیارێ شتێکت هەبوو وەڵامت باتەوە اینجا لێرە من ئەمەوێت بزانم کاکالان هەمووان ئەویش هەر دەستخۆشی لێکا کاکە ڕێناس گیان ئەڵێ بابەتێکی زۆر تایبەت بوو برا لە سوپاس بۆ فلیم سازان سوپاس بۆ تۆش کاکە ئالان گیان تۆش خاوەنی فلیم سازانی. زۆر سپاس بۆ کاک ئالان هەمووان کاک ئالانیش کەسێکی بەتوانایە و من لە لەندەن بە خزمەتی گەیشتم وەختی خۆی دە ساڵ چەند ساڵێ وەختی خۆی لەمە و پێش ئیتر دیارە هەر خەریکی کاری سینەماییە من خۆشحاڵم ئەبینم ینی ئەو برادرانە سارد نەبوونەتەوە هەر خەریکن هیوای دەستخۆشیان بۆ کەم. بەڵێ مامۆستا جوانە سەعیدیش ئەڵێ سڵاوتان لێبێ بەڕاستی بابەتێکی زۆر گرنگ و بەسوود بوو دەستان خۆش بێت هەر بژین سوپاس بۆ تۆش مامۆستا جوانە. کاک سۆران سۆرانی ئەڵێ سڵاو لە کاکە ڕێناس و کاک کاکە سەرکەوت ماندوو نەبن ئازیزان کاکە ڕێناس پێشنیارت چیە بۆ فلیمسازی کورد کە چۆن پۆستەری فلیمەکانی بە دروست کردن بات ئایا پێوەرێک هەیە بۆ پۆستەری ستاندارد؟ پێم وابێ باسمان کرد یەکەم شت research زۆر زۆر گرنگە ئەنی یەکێک لەو شتانی کە مەسە کە هەر خۆی وەختی خۆی کە من پۆستەر پۆستەرم بۆ فیلمی خۆ دروست کردو بۆ کاکسۆران فیلم پۆستەریم بۆ دروست کردووە مناقەشاتێکی زۆرمانە کرد پێش ئەوەی شتەکە گەڵاڵە بێت و هەمیشە لە هینێکی بەردەوام بووین یان لە حاڵەتێکی وایە بۆ منەگەر کارەکەی ئێمە کارێکی تاکە کەسی بووە بەڵام ئەگەر تۆ بتەوێ پۆستەرێکی تەواو کامل دروستکەی پێویستی بە گروپێکە وەکوتمان کەسێک research کا کەسێک فۆتۆگراف بێ کەسێک این بێ و دواتریش art director ێکە بێ ئێمە لەگەڵ کاکسۆرانە هەردووکمانە و کارەمان بەیەکەوە ئەنجامە ینی زیاتر ئەو من هەر کارێک مەکرد چەند خطوەیەک لە حاڵەتێک ئاگە تۆ یەک کەس بێت و بودجەیەکی کەم بێت یا ئێمە بڵێن ئێمە هەموو شتەکانمان بە خۆبەخشەکەین هاوڕێتی و یان بەهۆی ئەوەی کە ئێستا ئێمە هیچ شتێک نییە ناوی بودجە بێ ئەمانە زیاتر مناقەشات دروستە بێت مەرحەلە مەرحەلە مەسەن لە لە sketch ەکەی مەسەلەن من sketch ەکە ئەکەم ئەینێرم بۆ سۆران سۆران دوایڵێ دوای مناقەشاتێکی لەوانەیە بڵێ گۆڕانکاریی ئاوای تێکە لێرە ئەو دەوری researcher ەکە ئابینە دەوری art director ەکە ئابینێتەوە جارێکی تر من لێرا دیسان و کۆمەڵێ دەستکاری تری تێکەمەوە ئەو لەوانەیە ئەو فۆتۆیانی کە هەیەە لەوانەیە من فۆتۆکەم بەدڵ نەبێ خۆم دەستکاری بکەم لێرە دەوری ئیشی بڵین فۆتۆ وێرکەرەکەم لە بینە ینی خۆم کۆمەڵێک دەورە بینم لێرە یان کە پێویستە ئیشەکە جەماعی بێت هەر کەسی اختصاصی خۆی بێت و ئەوەی کاڵین دواترەگە بۆمان ڕێکەوت لە live ێکی ترا بە تەفاسیل باسی ئەم تەوزیعی ئەدوارانەکەین مەسە چکە timeline ی هەیە ئەوش timeline ێکی خۆی هەیە لەو ماوەیە بەحسێکی ئەو هینەم کابرایم خوێنەوە ئەوش باسێکی گرنگە باسیەوە کە چۆن ئەو وەختەکان تەوز لە مەرحەلەی یەکەما مەسەلەن چ کارێک ئەنجامە بێ بدرێت لە مەرحەلەی دووەما تا production ی ئەخیر تا تەسلیمیەکەی وەک چۆن بابەتێکی بڵین بابەتێکی بەحسێکی لە دروست بوونەوە تا ئاخیر یا فیلمێک مەسەر خەتی ئینتاجی هەیە ئەمیش خەتی ئینتاجی خۆی هەیە بەڵام بڵین بە پشێوەی خۆی time لەسەر ئەو timeline ی خۆی ئیشەکەی توانین ئێمە ئەگەر توانین جارێکتر بۆمان ڕێکە و بە تەفاسی لەسەرەوانە قسە بکەین کاک سۆران گیان من زۆر زۆر سپاس دەکەم چاوەکەمی وەکو فلیم سازان هەر ماڵی خۆتە و خۆشت دێیتە ئێرە و لێرەش تۆش وانەیەکت هەیە و ئێمە سوودت لێ بینین و هەمومان گوێت لێگرین. بە نسبەتەوەی کە باسی ئەوەت کردووە با بڵێن فیلمسازی کورد چی بکات کاک ڕێناس داواکەمان وابوو خۆش دەزانیت یعنی ئاگاداریت ئێمە نامانەوێت ئەم live ە ئەم وانەیە بەسەر پێی بڕوات یعنی من داوام لە کاک ڕێناس کردووە لە هەموو برادران کردووە هەوڵدەن بابەتێک بێت با بە سێ چوار بەش بێت گرنگ نییە بەڵام گرنگ ئەوەیە ئەوە نە بە تێر و تەسەلی بێت فێرخوازمان بۆ هەتا هەتایە وەکو سەرچاوەیەک بتوانن سوودی لێ ببینن چونکە ئێمە نامانەوێ خۆمان نیشان بەین ئاستی ڕۆشنبیری خۆمان ئاستی زانینی خۆمان ئەها کاک ڕێناسە وازانێ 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 و لە فێرخوازی تاقید کەین نە ئێمە ئەمانەیە سوود بگات اینجا بەشی وابزانم پۆستەری کارە فیلمە کوردیەکان ئیشە کوردیەکان ئەوە لە داهاتووە کاک ڕێناس بەو نیازەیە و خۆشی هەر ئاخۆشی ئامادە کردووە لە بەشی سێمە لەوەیە باسی کات یا لەوەی بچێتە بەشی چوارەم جارێ من نازانم ئەوە لای کاک ڕێناسە اینجا با بزانین برادێکی کە کاکە ڕێبوار ئەڵێ پێم باشە بە مایک ڕاستەوخۆ پرسیارمانەبێت کاکە ڕێبوار گیان ئەتوانیت ئاوا پرسیار کەی لە کۆمینەکانتە لە جێی سەرنجا جێی کۆمێنتە ئێمە ئەیخوێنینەوە و و گفت و گۆشیەکەین دوایەوە بۆچوونێکی کەتە وەر گفت و گۆیەکەین ئەمە یەک دوو ئەگەر خۆت وەکو لە نووسینەکانی سەرنجەکانی ترتە خوێنمەوە ئەگەر خۆت بابەتت هەیە ئێمە فلیمسازان کراوەیە بۆ هەموو کەسێک هەتا ئەگەر فلیمسازیش نەبێت ئەگەر زانیاری لەسەر چەمکێکی فلیمسازی هەیە زانیاریەکی باش ئێمە گۆڕایەڵێ بین بابێ وانەکەی خۆی بڵێتەوە و ئێمە سوودی لێوەربگرین ئیتر ئەم پێشنیارەش ئاراستەی جەنابت دەکەین فلیم سازان ماڵی خۆتە و ماڵی هەمووانە هیچ کەسێک نییە بە تەنها جوانە خان مامۆستا جوانە ئاڵێ آخر کاک سەرکەوتێمە شارەزای بەرنامە و سیستەمی فلیم سازان بووین بۆیە خۆمان تا کۆتایی هەڵەگرین قوربانە بە مامۆستا جوانە گیان زۆر زۆر سپاس دەکەم جێی شانازین و وا بزانم لە لە فێرگەکانە لە زانکۆکانیشا هەر وایە مامۆستاکە دێ وانەکەی خۆی ئەڵێتەوە و جار جار وەکو ستایلی ئەو مامۆستایە دێ گفتوگۆیەک ئەکات ئەیەوێ فێرخوازەکانی بێنە ناوەوە ئیتر ئێمەش ئەمەمان پێ باش بووە ئەگەر گۆڕانێکش هەبێت هەر خۆشحاڵین هەر لەگەڵتانین زۆر زۆر سوپاس دەست خۆشی بۆ ئێوەش بزانم ئاشتی خان ئاشتی خانی خوشکت و هاوڕێی ئازیزم ئەویش سڵاومان لێکا و دەستخۆشیمان لێکات زۆر زۆر سوپاس دەکەین ئاشتی گیان ئیتر کاکە ڕێناس گیان وابزانم هیچ پرسیار و شتێکی وا نەماوە ئەگەر شتێکت هەیە لە خزمەتین زۆر سپاس منیش هیوادارم توانی بێتمان شتێکی بچووک لەو زانیاریانەی کە هاتۆتە بەردەستەوە تەبەن لە ڕاستە ئێمە ئەم بابەتانە لەوە قوڵە ینی بابەتەکان دوور و درێژە بە کورتە دانیشتێکی وا ناکرێ ئەگەر هەر کەم کوریەک بوو هەر کەم کوریەک بوو بمان بەخشن یان ئەگەر نقصانیەکە بوو هەوڵین لە جارەکانی ترا هینی بکەین بەس تقریبا ئێمە بەم شێوەیە ئەمە دانی ئەم تەنها ئەو نازام ئەم پیشاندانی ئەم پۆستەرانە بەو شێوەیە بەو بەو پاوەرپۆینت توشتە ڕەنگە جۆرێک لە ئینی دروست کرد بێت بێزاری دروست کرد هیوادارین بتوانین لە جارەکە ترا هین دروست بتوانین چارێکی بۆ بدۆزینەوە بە کاملی شتەکان پیشان بین یان بتوانین ئەگە بتوانین کۆمەڵێک ئینتەرئەکتیڤ شەرحی بکەین دواتر بزان من هەوڵێکم بزانم ئەگەر بە شێوازی تر یان بەشێکی هینکەم بڵین تۆماریەکەم بۆی ئەو بە ئینتەرەکتیف بتوانین ئیشی لەسەرکەین و هەر پێشنیارێکیش بوو لەر هاوڕێکەوە خۆشحاڵە بینەوە سایتی فیلم سازانەیە توان قسەی لەسەرکەن دوایش فیلم لەم بەرنمەیە کە لێدرا هەر تێبینێکیان هەبوو من بە خۆشحاڵی و خۆش حەزەکەم بەردەوام بین و زۆر سپاس دووبارە بۆ هەموو ئامادەبوون زۆر سپاس دەکەین بەس یەک تێبینیەکەم هەیە کاکە ڕێناز گیان لێرەیە ئەبێ زۆر وریا بین لە کاری ڤیدیۆ چونکە ڤیدیۆ لێرە چاپارێزەیە کۆپی ڕایت. با بڵین لە یوتوب چونکە ئەم وانانە یەکسەر لە یوتوب و لە فەیسبوک بە live دابەزێن لە هەردووکیان و لە هەردووکیانە ئەمێنێتەوە خەڵکە توانێت دواتر سەیریکە ئینجا گرفتەکەمان چییە؟ ئێمە هیچ سەرچاوەیەکی وامان نییە سەرچاوەکان خۆمان دروستیکەین ئەگەر هی خۆمان بێت تووشی copyright چاپارێز نابین بەڵام گەلێ جار تۆ توانی ئێستا فیلمێکی مامۆستا نازە هونەرمەندی خاتونی هونەرمەند نازە ساڵح هەنێ فیلمی هیچکۆکی بەکارهێنا تووشی گرفت بووین لەگەڵ live ەکەمان لە نیوەیا وەستا چونکە ئەو فیلمانە چاپارێزیان لەسەر بوو فەیسبوک داینەگرت نەیهێشت دابەزێ سەرمان کرد یوتوبیش نەیهێشت ئیتر تووشی گرفتێ بووین وەرە جارێکی کە بیکاتەوە هێنامان و هەتا ڕەزامەندیمان وەرگرت و سەرێشەیەکی زۆر ناخۆش بوو اینجا بەو هیوایم یعنی ئەگەر ئەوەشت کرد ئاگاد لەو حاڵە بێ نەبی نا من فیلم بەکار نایەنم منەوەی کە بەکارێنم زیاتر کاڵین interactive ە ینی بۆ نمونە بۆ من خەریتەیەک نەخشەیەک خۆم دروستیەکەم لەسەر نەخشەکە بەش بەش باس یەکەم یا پۆستەرێکە هێنم پۆستەرەکە تحلیل یەکەم بەش بەش جیاکەمەوە و ئەوانە ینی نابێتە تۆ شتەکە تۆ باس لە شتی شتی ئەو کەسە ئەەکەی ناکەی بەهی خۆت زۆر تحلیلی لەسەرەکەی لەنگەوەی من لەقتە لەقتە و شتی فیلم ئێمە باز ناکەین ئمە زیاتر باز لە پۆستەرەکەین ئەو پۆستەرانش کە ئێمە لەم بەش لەم دانیشنا بەکارمان هێناوە هەمووی لە ئینتەرنێتا هەبوو و بڵاو کراوە تۆ ینی public ە هینی لەسەر نییە copyright ی لەسەر نییە. وایە نا نا خۆ ئەو فیلمانەش کە نازەخان ئیشی لەسەر کردبوو public بوو بەڵام هەر لێیان کردین بە گرفت ڕاست وابزانم تا ئێستا دوو دوو بەرنامەمان وای لێهات دوو وانەمان ئاوا بێبەش بووین لێی بەڵام دوای هەر ڕیکۆردمان کردەوە دامانگرت بەس خۆشیەکەی ئەوە بوو لە کاتی خۆیان بێت ئەوەی پێشنیارت کرد ئەوە زۆر زۆر باشترە چونکە لەگەڵ دەسا کە دەسە جوڵێ و حرەکە کرێ و بەش بەشی پۆستەرەکان باسەکەیت ئەوە زۆر زۆر شکارێکی پیرۆزە و زۆر زۆر باشە دەست خۆشیت لەکەم ئازیزان دۆستان بەو هیوایەی لە یەکشەمەی داهاتوو لەگەڵ فلیمساز زانیار محەممەدی نکو لە تەوەری بڵاوەکاری فیلم لێرە ئێمە گرفتێکمان هەیە فیلمەکانمان تەواوەکەین بەس نازانین چۆن بۆ فیستیڤاڵەکانی بنێرین نازانین چۆن بڵاوی کەینەوە پەخشی کەین بگا بە دنیا ئینجا بەو هیوایەی بتوانین لە وانەی داهاتوو سوود لە کاک زانیار محەمەد محەمەدی نوکو وەربگرین بۆ ئەو پرۆژانەش و کارەکانمان باشتر بێت دەست خۆش کاک ڕێناس گیان زۆر زۆر ئازیزان دۆستان تاکو ئێستا مانومان کردن تا کاتێکی تر تا هەفتە یەکشەمەی داهاتوو بە هیوای بینینەوەتان کاتێک.